بێریا سەوزەی گیای بەهار بووام ئێواران پێش ڕۆژاوە ئەو کچە جوانە بەرخەوانە لەسرم ڕاکشابووە بریا من سروەی بەیان بووام لێوی تۆم فێنک دەکرد بریا من هەوای ئاسمان بووام خۆم بەناو دەمدا دەکرد بریا من ئاوی ڕووبار بووام دەمشت لە شولاری تۆ بریا من سوخمە و شەڵوار بووام دەمژەی هەستیاری تۆ بریا من ئاوێنە بووام خۆ دەگۆڕی لە بەرچاومە دەستەی جوانت هەڵدەگیرە لەناو هەست و هەناومە بریا من بەڕەسێلکە بووام لە بمیچی ماڵی تۆ هێلانەی خۆم دادەباستا چاو لە دانەی خاڵی تۆ شەو ڕۆژ تەوافم دابوو بە دەوری بەژن و باڵا ساڵانە دوو حەزم دابوو ئایزان چۆن باشن شکوور بەخێربێنەوە کەناڵی خۆشە گەمەکە ئەو زاتان چۆنە باشن شکوور دووبارە 40 دقە لە نێوان پاوسەکەیان بوو خۆشەویستان لایڤی یوبیسۆفتمان بینی هەموو لاکتان بەخێربێن کاکە ئاراش سڵاو کاکە هەڵکەوت دە ئیگڵ ئەگەر نەتان بینیوە دواترتوان ڕۆن سەیریکەن ئوبیسۆفت لە ڕاستیە دەستێکی چاکی وەژان جەیمس کامێرۆن ئاڤاتاری کردووە بە یاری گوایە قەرار بووە ساڵی داهاتوو بڵاو بکرێتەوە لە هەمان کاتیژە فیلمی ئاڤاتار بەڕێوە یعنی معقولەکە لە چیایە لەوایە کە یاروێت هەڵبچێ بۆ سینەماکان پێشوەختە فیلمەکە ببینێت وەرمەکمنیەکی فانێکی ئاڤاتارم فیلمەکەم بینی زۆر بەدڵم بوو ئەمەوێ زیاتر شتەکان ئەکسپلۆر کەم شتەکان ئەمێ زیاتر بزانم بەو شێوەیە بۆیە ئایزان و خۆشەویستان لایکی لایڤەکەتان لەبیر نەچێ سبسکرایبی کەناڵەکە بکەن گەر تازن بە کەناڵی خۆشە گەمەکە ئەم شەو ڕیڤیوی یاخود بڵێن لەم مەیانە ڕیڤیوی Gearbox Software ئەکەین زانین چیان پێیە و چیان پێ نییە بۆیە با بزانین زانین لە 6-7 لاوە سەیریان ئەەکەین زانین ئەڵێ نامانوێت تەنیا یاریە دروستکەین ئەمانوێت شتێ دروستکەین لە حەقیقەت و لە ئینۆ نزیک بێ ڕۆژی یەکەمە لە ئیتری ئەبزانین ئەیزان گەرتواناتان بوو شەریکی لایڤەکە بکەن سپاستانەکەین بۆوانەی کە دواتر سەیرەکەن بۆوانێکی ئێستا سەیرەکان لایکتان لەبیر نەچێت بزارین شەو یاری نییە بەداخەوە ئەم شەو تەنیا لایڤی ڕووباڵی یاریەکانە زانین چی هەیە و چی نییە چونکە زۆر مهمە زانین هایپێکی زۆر هەیە کە گوایە یاری تازە بەڕێوە بێ ئەو بەیانی هیچ حتمە شتی جیاوازە بینین بەڵام ئەم شەو ئەوەی یوبیسۆفت ئەوە بوو کە بیستم بەڵام تەوەقوعم لێ ناکرد پێشوەختە کە گوایە ئەیانوت هەمامانن کە دروستیان کرۆمەینی بۆردەرلاندی سێیە ئەبینن کێڤن هارتیان بەکاراوردووە چی ئاکتەری ڕاستیە هێنایەنە سەوت و شتەکانیان بەکارهێناوە شتێکی زۆر مهمە وزانین چ لێپارێتیە چییە ئارەوەڵا لەگەڵ بناوەرن جەماعەت بەچاوان پێ بە ئێمی و یەکێ لە پرودوسەرەکانەوە سەبتایتڵیشی نیە ئەسحابەکە جەماعەت ئەمە ئێمیە ئێمی یو پرودوسەر نەمانە
هذا يبزان VR مارفل ستودیۆی ژەگاوەزان پۆست هەم CEO هەم دایرەکتەریش توانین بڵین لە دوای ستانلی هی کۆمیکانە برادەرە یەبانەیە سەرکەوتووترین فیلمەکان کە باسییانەکە ئادەی باسیەوە کاکە گوایە لە فیلمەوە هێناویانە بۆ یاری وشتیوە باسیەوەی کرۆ پێشتر کەوتێتی لە فیلمەوە بیگۆڕن بۆ یاری شتێکی زۆر مهمترە بێزاری دای باوکی باوکە بەگای بینەمە ستودیۆ بە شوێنی یاری دروستکردنە بەم شێوە یاری دروستەکرێ بە چەندین پرۆدەکشنە ئەڕات چەندین ڕێکاری خۆی یاری دروستکردن وەرگاڵتە نییە خەڵکەڵێ بۆ نەم یاری بە 50 بلیۆن دلار دروستکراوە 50 بلیۆن دلارە خۆ لەواریە بەس بۆ ئینە نەبێ بۆ ئەو جیازە نەبێ بەڵکو بۆ ئەو خەڵکەی کە ئیشیان تیا کردووە یاری وایە 10,000 خەڵکی شیتیەکە یاری وایە 6 نەفەر دروستکردی ئەو یاریەکە جاری پێشوو کردمان 1 نەفەر دروستی کرد بەڵام ئیتر بەندە لەسەرەوەی ئینجینەکان کێ دروستیەکە چۆن دروستەکرێت چۆن ئەیکڕن پارەی چی زۆر شتەیە لە ڕاستیە چە بۆ نە کەسی گۆمەکە پرودوسەرە لە بەشەوە لەوانەیە عنی بۆ پارەی کارمەندوەر بگرێ بۆ چونکە ئەو بەرپرسە پرودوسەرێکە ئەو ئەرکێکی زۆرتر بەدەستوێت ئەی چۆن هەدەی بزاری دامی لە کۆمنتەکارە چیە نووسنم خەڵکە شتی بێزار بووە لێ لایدن بیگۆڕن نەتفلیکسی دوو Yeah. With the track. We should be shooting it behind the scenes. I was told that we can't. I don't think we can give it away, but I think that for him, anyways, for our behind the scenes, we should get it. So I'll tell you what, you guys. This is Eli. This is Ari. Oh, don't look that way. Avatar شتێکی زۆر مهمی کرد لە ڕاستیە. Please stand by. لە چاوەڕێکە. Okay. So guys, it's going to be an amazing E3. ئەڵێ ئیتریەکی زۆر بوویمە بێ فیلمی بۆردەرلاندس دروستەکەن لێ زۆر بوویمە بێ واتە قرار بووە بۆردەرلاندسی سێ بکەنە بڵێم بۆردەرلاندس هەر بڵێم بیکەین بە فیلم بیکەن بە فیلم نەبیکەین خۆشە دەستمان هەبوایە لە دەستیادا ئەیکۆ فیلمێکمان دروست بکرایە وایە بڵێ زۆر سوپاس دانبینەوە ئینشاڵڵا لە داتووە Among the many innovative courses offered by Gearbox University, make sure you check out Borderlands Science. By solving the puzzles, you can contribute to real-world research. Borderlands For you freshmen in the audience, here's our lead scientist, Mayim Bian. By playing Borderlands 3, you can contribute to real-world scientific research. ئەڵێ گەریارەکە بکە توانی بە شێوەی حەقیقی وەکو شتی زانستی وچێت هین بکەی بۆ ناتوانی ئەوکاری زاناکان بکەی هێنێ شتەیە تێکەڵاوی بکەی شتی لێ دروستکەی شتی لێ دروستەکرێ و شتی دری لێ دروستەکرێ ئەی بزانێ ئەرەوەڵا پیساییە توانی بیگۆڕی یاریکی زۆر مهم نییە عنی ڕاستە شتی تایە بیکەی بەڵام لای منە لە ڕاستیە پانی بۆردەرلاندس و شتیوانیم Hello amigo single, hi baby. Very sure kaga kurdo bashi. Homeworld game started in the mid-90s. It would be the first ever RTS. الله شتێکی زۆر مهم بووە مهم هاتی خۆی لە نەوتەکانە هاتوین نوشتارەمان دروست کردووە ئەڵێ زۆر مهم بووە So that was a big deal. ئەڵێ ئەوە شتێکی زۆر گەورە بوو کاتە سبتایتڵیان نییە سبتایتڵە سحاواکە جاری وازدا زاری چی بڵێ قوربانەی تۆ دڵێ بنی دڵی من ئادەی ئەمە شیە بۆردەرلاندسە مشە بۆردەرلاندس مهمە وەڵا هاهاهاها چاولی ئەم مەخلوق شتە ئەڵێ ناتوانی خۆ بشاریتەوە لە قەدەر بەڵام ئەتوانی قەدەرێکی جیاواز بۆ خۆ دروستکەی
Woohoo, baby. Yes, baby. Started. ايه ئەمە چییە بشتە یعنی ئەسپی فەزایی و شتەکە خۆی لە فەزاوا بێ و ڕێینبەوی لەگەڵا بێ ئەمە تێکڵاویکەی چی لێ دەرەچی لەگەڵ داینەسوورە شەڕ بکەیت بڵێم لەگەڵ دراگۆنە ئەسحاوەکە ڤۆندەرلاندز عفو هەرەوەڵاو ڤۆندەرلاندز تاینی تیتن کەمین 2022 لە سەرەتای 2022 کەوتە هەزارەکانە پرسیارێکی گەرە بە دەربارەی و ئافرەتە قسە ناکەین کەیلا بیمۆر ئەم بەرپرسی تاینی تینا وەندەرلاند ئەمە ناوی بەشێکی تر لە وەندەرلاندز دروستیان کردووە وەندەرلاند سەر بەوە ناوسراوە دایمەشتی عەجایبی دیاوە لە شێوازی یاریەکەش دەڵی کارتۆنیە جۆرێکە بەڵام فانی زۆریە یا گەرۆکو زۆربەی یاریەکانی تر هەرێکی و لەم یاریانە فانی تایبەتیانە فانی وایە بڕابکەکە یاریەکەن وەکو چیەکو بۆ منە ئایفۆن هیچ گۆڕانکاریە ناکات لە ئایفۆنە لە ئایفۆن 8 ئایفۆن هەرتی ئایفۆنە قاتە بازاڕۆ خەڵک کە فانی ئایفۆنە وڵاتی ێژە ئایفۆن دوانگزەک سیانگزەکڕم نازەم چواردەک خەڵکی وای ژەیە فانی میارانەیە هەردێتە دەرەوە پارەی هەیە بە پارە ناڵێ مشکلە ئەکسەرێک ڕێ They're not your average wyvern. So of course we've got goblins. You definitely can't have a fantasy game without goblins. But again, we like to make them our own. Thank you so much, everybody. I hope that you guys Tiny Teenis, follow us Tinas, on our Tiny social Tinas, channels to find out Wonderland. the latest and greatest news. Enjoy the rest of the show. تەرچاوەکەم دادەگیات This franchise has been around for so long. بماوەیەکی زۆرە ئەم فرانچایزە لەبەردەسایە Silence of Wonderland, the last main line, Homeland. We keep looking at like, well, Homeworld 3, this has to happen. هذا بزاينمە چییە؟ Now in production, Homelander CC. ئەڵێ زەبەلاعەکان هاتوون وەک میدگارد تۆیش ئێوەش هەڵبژێڕیاون بۆی بیان پارێزن چاولێکەوەی نیان کرۆ تەقلیدی و یاریەکەیان کرۆ هاتە دەرەوە ئەسحاوکە ناوی چییە؟ ڤالهایم میدگارد ئەوێتە زەوی بە شێوازی هین بە شێوازی میتۆلۆجیکی نۆردیکەکان میدگارد یعنی زەویە ئەمە گوایە زەویە عینەن تەقلیدی ڤالهایمان کردو وەڵا بەس ڤالهایم بۆ ئێمە کەسی سێمە میشە نازەم کەسی هەفتاویەکەمە چییە یا چۆن لە بانۆ دیارە وەکو استراتیجیە وەکو ئەنەمێ جاپانیەکان هەیەوە دروستیەکەن بەڵام عینەن ڤالهایمە بەڵام توانین بڵێم کوارێتی ئێمە زۆر جوانترە لە ڤالهایم ئەوەنە قورسە بە 6 شیرۆ ناکرێتەوە بڕوا بکە یەک کۆمپیوتەر چونکە یاریەکە ئێرلی ئاکسس و لە پرۆدەکشنایە زۆر قورسە کۆمپیوتەر هەرتێکەیە تێک یاری وایە گیرەکە لە شوێنێکە عاسیە وێڕێت بەڵا خۆشە ئەم شتانە زۆر خۆش لە ڕاستە بەیسوچت دروستکەیت و لەگەڵ جاینتەکانە شەڕکەی سەیری ئەو جاینتە چەند گەورەیە ئەوم بەدڵە بۆ نە بەدە نەفەر و 20 نەفەر وەگەر هاوڕێیەکی بچیتە ناوە کۆمیونیتیەک و بێ لە دیسکۆردا لە شوێنێکۆ شەڕ لەگەڵ لەینێکا بکەی ئەو مهمە بۆست دەمە لەینا نییە Tribes of Midgard یعنی جەماعەتی میدگارد Tribes ئەوێتە کلان وشتی وە بۆ پلەیستیشن 5 و پلەیستیشن 4 هەلۆوەڵێ ناوی جولیان مۆردایە مارۆدایە بڵێن launching our upcoming 10-player co-op action RPG, Tribes of Midgard, and deliver it to you on July 27th on PS5, PS4, and Steam. In Tribes of Midgard, you play as an Einarjar, a glorious Viking hero that's been returned to Midgard in order to protect the seed of Yggdrasil, the World Tree.
باسی متگەوە کە یاریەکە کە بۆیە ئەگەڕێیتەوە بۆ میدگار بۆی یاری پیرۆز بپارێزی و نازانم چیش جەم بکەیت و جەنگ بکەیت شەڕ بکەیت لەگەڵ دژمن و شتی واوە لەگەڵ هاوڕەکانتە بەڵام عینەن بەڵد و شتەکەی ڤەڵهایمێکە بۆ خۆی ئەڵێ ئەبێ بەیسوشت دروستکەی چونکە هەموو شەوێ وەحشە و حاشی جیاواز دەرەکەون هادەی هەر شوێنێک بتەوێت توانین دروستکەی گەڵد و شتیوا دروستکەی کۆکۆ ئەی بینن کەڤڵ و زیاتر بەرزێتەوە بە پێیکات ئەڵێ وانە شتی زۆر مهم نییە بێ خۆ گەورەکەیت و خۆ بەقوتکەیت و قوعشتی زۆر گەورە تریش بکەیت وەکو جایەنتەکان ئەسحاوەکە ئەوە چی وەڵایی وەیمە و شتانە وەڵام مهمە بەخوا شتە ئەڵێ هاوڕێ ئەوێ لەگەڵ خۆتا بێنی ئەنە بەخوا دەرچوون مەحالە ئارەوەڵا ئەمان کاتاتوانی پریۆردەر یاریەکە بکەی Tribes of Midgard Valhalla ئەتوانێت چاوەڕێ بکات بەڵام میدگارد ناکرێت يلا. Gearbox University, it's not all textbooks and calculators. Sometimes we like to kick back and have a little fun. A good sense of humor is of vital importance if you want to succeed in these halls. Here's a list of sensible wisecracks you might hear when you're exploring our campus. Why did the tribe of Midgard... Gearbox office-ەکان لێ بۆ خۆتان سەیری و دەوروبەرە بکەن ئایزان. Who is there? The commando. The commando who? I don't know. What are you asking me for? Welcome to the Home World Diner. Our special today is the dessert of Carrick. Help! I've God fallen, and I can't get up. Claptrap, Tiny Tina, and Mad Moxie walk into a bar. Wait, I think Moxie owns the bar, so why would she be walking in? She'd already be there. And is Tiny Tina old enough to drink? Maybe it doesn't matter in space. Also, what's the punchline? And how is Claptrap walking in? I want to say he counts as a unicycle. Okay, we'll work on this before we submit to E3. Gearbox University. Gearbox University is a 2-year degree. ئەتوانن ئایزان لە Gearbox University بۆ خۆتان بخوێنن شت بەدەست بێن و دەستکەن بە یاری دروستکردن. پۆستەمە ئەوە نەبێ کە من بیری لێکە بۆ Warcraft, World of Warcraft. تۆ بڵێەوە بێ؟ جەنگەکەمان دەستی پێکردڵێ بەڵام مهم وە شتە وە چییە واکشنەوە زۆر مهمە دیارە واکشن و شتە وەڵا واو کاتیەتی ئارەمانەکەم کاتێتی باوکی باوکەکەم دای زانین مهم دیارە وەڵا مهم دیارە یاریەکی خۆش دیارە شەد و مابیلە والله من هەرگیز برای تۆ نەوم من نەعوزوبیلا بینی تۆ میتر خۆتان نەزان گۆدفال ئەوە ناوی یاریەکەیە باوەندی کەوتوو بە کوردیوەتەنی ئەڤەیلەبڵ ئەوگوست 10 ئەوگوست بۆ پلەیستێشن 4 و 5 و ئەم شتانە سلام عەلەیکم ئەڵێ من دیکەینێم
I want to thank you for being part of Godfall's journey up until this point. Yeah. It's crazy to think that Godfall just launched in November of last year. Our developers have been hard at work ever since. In fact, this past February, we launched the massive Primal update, which included new content such as additional rooms in Tower of Trials, Primal gear, Ascension levels, and much, much more. I'm excited to announce today that on August 10th, we will be launching Godfall on the PlayStation 4. السر PlayStation 4 لأوغوستي دبلا يكنو. Entitles you to a free PS5 upgrade. هروا أبجريدي بخوراية بو أواريك حزيا لبياري كاس حزي لبيارية. والله خوش ديار بو بطاقتي بيكي. بلي بخورايبية. But really, matchmaking and the PS4 edition are just the tip of the iceberg because we are so excited to launch our first ever expansion, which we've entitled Fire and Darkness. Fire and Darkness, baby. The Fire Realm for the first time ever, where they'll be met with new challenges, enemies, bosses, trophies, cosmetics, and so much more. But alongside Fire and Darkness, ربزاين شيتري ما هرمي لما كانت ريشا اي جي انو مانا كشتي هرميان باسيا ما كان للراسيا. The main component of the Lightbringer update is a new endgame. شتي وتويتي عيدين عيدين شتا. Lightbringer. زام دوايما بلام شوازي هاريكا جوانا بجدي جوانا مشتانا. بابزادي كومالي خلقي كومالي زور لخلق روجانا لايف مانا كانوا بلايف. شتو زام روجي لايف يجي انا ممكن بلايف اگر مجال من بيه. شتيكي زور مهمة بيه. If you thought Primal gear was tough, you ain't seen nothing yet. And then, of course, we want to make fashion the forefront of Godfall. So we have added a huge library of cosmetics to both the Lightbringer update and the expansion alike, all of which can be unlocked by simply completing objectives in the game. أنا جرافيك وشتياري كي جوانا للراسية. Honored to be speaking here, and I hope you enjoy the rest of your E3. بدار بدل تربية كاتي وجوه بو E3. Tone and vibe and feel to Homeworld that hasn't been emulated since. ئایزان زارین خۆشەویستان لایکی لایڤەکەتان لەبینە چی زۆر سپاس دەکەین وانەیش کە سەبسکرایبیان نەکردووە سەبسکرایب بکەن زۆر سپاس باوکەکەم We're glad you've chosen Gearbox University for your دائما خوشحالين كتو دوباره بركلام بو خويا كان يونيفرسيتي كان هي جامعيه واني تياب خوينيت Show off your shutterbug talents in the photography club. Make lasting connections in our chapter houses. Or if you're a boring person, you can always try out for the debate team. We also have sporting events, but try not to party too hard at the homecoming game or you'll end up looking like this. أصحابك وتشيبو on social media where you'll occasionally find free shift codes as well as news and announcements about our latest scholastic offerings. Gearbox University, we can shape your future because إما توعي مستقبل وبقوري لقر حزقان لقضي ما يبخونن. Now, الله مهمة. We're back. Right now, had an awesome presentation from all the Gearbox games in development and Gearbox publishing products coming. Listen, I'm standing outside Kevin Hart's trailer door. I'm just gonna. وطبعا بوردرلاند كاري فيلمي بجدي وستا هنا كيفن هارت Hey Kevin, you got a minute? لا كيفن كاتك وين بابن كيفن هارت ديف زارين كيفن هارت زور قصة خوشة Borderlands fans meet Kevin Hart. How you guys دايما doing, man? قلت شو أنا وزعتان وكابيني خواني دايما أبي يعني في زعجر في. Pretty pumped up right now to meet you guys. قلت زور خوش حاله وكأتار بيني حاليا. It's a great opportunity. I'm 6'3" and yeah. You can get a good grasp of how much height I put on for this role right now. Dude, you are freaking awesome. Like you don't understand. Like you're a freaking action hero. Thank you, man. This is amazing watching your work. You know you're blowing my mind. I'm going to say I'll one up you. I'll say it's amazing for me to have the opportunity to portray the character of Roland, of course, who you're very familiar with, because this is your creation. I think the biggest and best thing is the surprise that you guys are going to be in for. Kevin Hart, what I'm doing, or how I'm doing, or why I'm doing it. You got no idea the level that came in there. دروك على قدر رزق حرمت فا. Preparation I decided to put into this particular character in this role. You got no idea. الله يحيج وقرة ودا زارين بتجيب له وانا هيا. OMG! It's metal!
You got no idea. هذا كيف نعرف كم قصة كذي شتيك وين بشان But to shock, and I think right now this is what we're doing. We are doing it. I've seen some pretty like it's intense. It's no one's ever seen you like this before. No, I can honestly say, man, Eli is doing such a phenomenal job. He's doing directing. It's also fun to work with him. Like he's working his ass off. Well, everyone's working their ass off. Absolutely, you got an amazing cast. Yeah. Kate, Jamie. ئاسیە وەکاکە گوایە ئەمانەی کە بۆن فیلمشتەکە دروستەکەن کە سارێکی زۆر بوویمن Shouts out to you, your team at Gearbox. Shouts out to Lionsgate, you know, for seeing that this is something that could be phenomenal. Shouts out to the world of Pandora knowers. باسی چییە گرەوە You guys that know and love this world, I promise you, you're going to be in complete awe when you see how real we have made it become from a place of visual. You know, you're going to believe that you're in this place with us. My eyes are welling up. زۆر و کەمی دەرەبڕێ کێشەکە لە وایە Introduce yourself to our fans. No problem. I'm going back in here in the weight room. I'll see you later. I got a weight room in here. ئێڵێ دواترەوە بین بووە In between takes. You'll know why later. Take it easy, Kevin. Thanks, man. Holy crap, you guys. I can't wait for you to see this movie. It won't be long. ئەو فیلمەڵێ زۆر موهیمە کە دەرەوە more than halfway done with production. ئادەی بزانین And but you know what? Back at home at Gearbox, all the great people that created this universe that I'm here representing on behalf of all the talent at Gearbox, we're hard at work making new stuff. So check this out and I'll see you guys soon. سەرێکی ئەمە بکەن و بەم نزیکارە تاربینەوە جەماعە دەڵێ خۆشتم زۆر هێشەکاوە چییە بەجددی ئەمێ قسەی زۆرم کرد لە سەرەتاوە ها بڵێەوە کارەوە بێ The Gearbox presentation is a wrap, and my goodness, I have so many. واو بەجددی هەرەوەیان پێ بوو ئای Gearbox دیە هاوەڕێی کورە تەوەقوعیشتی زۆر موهیممە کرد ها بەجددی تەوەقوعی شتی ئەشیایی زۆر موهیممە کرد thought for sure we would get. We had already gotten the Tiny Tina trailer. I thought we had a little bit of gameplay. تمام توقعي أشياء تازه بكر كوا That's always great, and it's I like giving devs the spotlight. But I wish. أنا وين بيبو يعني وشيء بابا وشيء. What is this? Sykes is in the game. We know. What is this? I would love to see their characters, hear a little bit from it, right? Do something like that. They're just holding out on us. I know they are. Well, but I'm here for it early still, 2022, they got plenty of time to do all this. 2022 هەموو شتارە خەرە بەردەست و کەریشاریادا زۆر بیان. Excited about the cast though. Will Arnett. Oh my God, is the villain Dragon Lord? So I'm like. درۆ کرد بەخوا والله excited چیت کوا وەکە یاری وتخوا. If anyone could, I would say Will آخر پێم بڵێ ئەوە یاری و خسیارە پێش چاومان ئەچەنە فانی خۆی شێیە وەڵامی تر. And obviously Ashley Birch is back, but Stallion is back. Of course, yes. So I am really excited about it. والله من زۆر excited دم دەربارەی excited يعني متحمسم بە کوردی خۆمان. Was talking to a couple producers, and they were just talking about this new movement. We saw comic book movies, everything with Marvel and DC,
but maybe we could start seeing some more video game movies. So yeah, right. That's what we were talking about earlier with Free Guy. Right? Yeah. Am I allowed to be excited for this movie? I was asking over there, right? And I ask that all the time with every Borderlands announcement because you have Eli Roth on, right? You have Cate Blanchett, you have Jamie Lee Curtis, you have Janina, and the list goes on. The Blackjack, you know, we at the very end there see Kevin Hart, and it's like that's a stellar cast. Kevin Hart يجو باسي Kevin Hart كا فيلم كي باسي فيلم كا كان كدرسي أكروه قاي على شتي زور مهمة تيايا. I do wonder, yeah, if this is the one where we turn the corner, similar we're talking about turning the corner with. الله ما أجر أوا بيك أما أويا كيتر أما يا لاش تيجي زور مهمة درجة أي زال أمش جيربوكس بو رونا كم بخوالي وزيات رشتيار بيبي إيش قال أقصى كردن the silver screen. Is that what it's going to be? أتوام زين شيان بيه والله. وين يتقوى. Capture the world correctly, but obviously want to talk about video games a little bit. I know better jokes is I'm Godfallen and I can't get up. I know you were a big fan of Godfall. Gearbox دائما ونا مهم نوها. Oh really? Oh okay. VR رشتي دوايم والله مما شوكيسي VR ناكين للراسيا. دنيا أم برادر النبي. Blessing on my team actually played a lot of it. He liked it. He came back recently because of a lot of stuff they talked about. Care of business, you know, by fighting back Anton's army. Varato seri Ubisoft the list state unit upload VR showcase. VR 26 دقيقة دست بيقات. وانشتي تازه بيرن لو انشتي تازه نيرن. رونا كم شتي تازيان بيني نو. تازه چيان بيبي. Philosophy of Far Cry, which is always like in the wilderness and it's crazy. Now obviously there's tons of that here, but how are you going to work chaotic wildlife into the city areas? Like will there just be Far Cry كان مدوباره بس أوي كش وقتها كان ك Ubisoft كردي Ubisoft Far Cry هي لقل شيء لقل like you said, you know, it's what is لقل أفاتاري تازه كتازه تدرو أم دوانه دستگی چاکی وشان دو فعلا مشتانه باوی نماو تازه كسالي رابردو راس عبدي كشتي بويد لام أو دوانه حاليا أو دوانه كخلق يعني Ubisoft يجوي كر استكمل Ubisoft كمل قلم شو درو هلا بيبي أكر ريال باشي Ubisoft أوي كر كخلق يوز للراسية. That was another dimension that was exciting to explore. That being said, you know, بلام أفاتار للراسية بويا جزورة ناتو چونك فاني زور هي يعني أفاتار تو علي أفاتار جمدنية أفاتار أوتي يو كابرا أفاتاريش يعني أفاتار and they definitely توقوتو أفاتار يعني تواو. I think on top of that it's the notion that it's the سلاو بخيربێن سلاج بي بخيربێن سلاو لقو. A dictator like Anton, he needs his core seat of power. بو نتان بيني ولايفت ريشمان كر ساعتي لمو بيش تقريبا. أو شوكيسين بو شوكيسي Ubisoft بو تو أمرون سيري كان شتي زور مهمة يا بو. وأنا حزيا ل سبرايزة. أفاتاري تازه لويا تو أن بينن. زور مهمو. أجدي. So in the upcoming weeks, we'll show more, you know, about the urban environment. But I think Navid summarized it. أما هنا تازه كيا إذا أما Far Cry تازه كيا. Playing the city specifically. جوان بو جيم بلاي بلام نازانم تقريبا Far Cry هني جار أو بنو شوازي سلاح وتقكرني يبيني أول نفرت شو نكوي بس تكاي دايما كوين كيكي بيو ديار Far Cry. Your playstyle when you نازانم بو بلام هستك يوا إنا هستا هي ترى ما هستا كاكا والله ما جيربوكس بي رابواردين ورا أرباسي بكر والله أدوتي السلام عليكم وعليكم السلام لایڤی 480 یان چی بود لایڤی 480 چیه نه و 23 دقیقه تر وی آر روانی که لایڤی وی آر شتا کنو لایڤی وی آر شتا کنو بلام شوکیسی وی آر رکن بۆ شتی تازە بەڵام بیتر نازانم VR شتی پێ بێ لە ڕاستیە یەری VR نیەسم بۆ VRم نییە و یەک جار دوو جار پێیان بێ و کارماوردووە بۆیە VR لەگەڵ منە دوژمنداریمان هەیە بەیەکەوە بەڵام ڕێز و حرمەتیشمەیە لەمان کاتە بۆ کاکە VR ئەوە ماوەی مناڵ جی
were jamming with us and coming up with هو ماوەی مناڵان بوو وەڵا یعنی چی بابە so it really was a constant open dialogue I think all the way through لێ وڵا پێی نەبێ و خۆشمان بۆمان نەکردێ بەخوا تێنەگەیشتم یا من غەڵەتەی خوێنمە یا تێنەگەیشتم هەڵدەن بەیر بنووسن بە کوردی بنووسن لاتینیم عیبی نییە بەڵام ئەنێ جارێ لاتینی ئەنووسرێت لاتینیەکەیەوە ئەوە نییە کە ئەینووسم بەڵکو ئاینڤستمەوە نییە بەڵکو زیاتر ئینگلیزیانە ئەینووسن وەک لە لاتینی بێت بە وشەی ئەنێ لە وشینی لاتینیە حرفی لاتینی بەکارێنین کوردیا شتانە نییە کەمێ زەحمەتە ئەڵێ وەڵا نازانیشت بخەری تۆ ئەی دەی وا بڵێ کاکە دەوا بڵێ دەبە تووڕابی دڵ و نەرم بێ بە تووڕابی کابرا نەیزانی هین بکە نەیزانی سەرچوبی بگرێوتی عەرزەکەی لارە ئەبێ شتێ بێنی تۆ هینێ ناگری عی لە خۆتۆ سڵاو سڵاو ئەگە سادوی کوردیش بەخێربێن ئەڵێ ماوەی مناڵانە ئەمشەو ئادە لێوە تێگەیشتم بەڵام تێنەگەیشتم بەستەکە و چی و بەستوەمەیە ئەم لایڤە مابە گیان وەڵڵای ئەوەی سەبەب مۆنیتەرە نوێەکەیە ئیسا توانین بە تووکەی سیرکردن سەری ئەو کووالیە تێ بکەن ئیتر ئەوە بڕیاردن منە مۆنیتەرم بۆ ئێوە کڕیوە بۆ خۆم نەم کڕیوە هەر کەسی حەزەکە بێ بۆ دەری ماڵمان بێژێ مۆنیتەرەکەم دەرێ مۆنیتەری ئەوەیە لە خزمەتانە ئەرە بەخوا مەبەستی گێربۆکسە گێربۆکس Gearbox. I actually really appreciate that because that immediately stuck with me with all the footage we've seen so far. Hey, دەستپێکە. هیچ دقیقەی دەستپێکە بۆستین بە دیاری VR ڕۆسەیەکی سەرتاکەی پێی بزانیم چیان پێڵێن چی؟ ئەزەکەن بۆستین تازە دەستی پێکرەوەی یوبیسۆفتمان کشتی شەوکەیس کرد لە سەرتاوە تا ئاخیر. بەڵام VR نازانین ئەگەر جمهورمان هەبێ دەستپێکەی جمهورمان نەبێ جێی تێڵێن والله all the stuff that makes Far Cry special. ئەم Far Cry-ە ئەرۆکۆی بینن بەڵێ زۆر مهمە ئیترەمە درۆی شتی بووە کرد مهمە ئینڤایرۆنمەنت و شتەکەی زۆر مهمە لە ڕاستیە بۆ VR وەڵا با بچین خۆیمە ناکردرێ شتی وا بەڵێ با سەیرێ بکەیت 20 دقەی ماوە کوڕە عیبە وەسین بە دیاری و بزانم شتێکیان پێیە هیچی پێ نییە کوڕەنەوەڵا ئەو لەسە گیربۆکس ڕاستە پێ ڕابواردنی سەری نییە VR ڕەمانقاتە سەر چۆپی بەخوا ئەمانێرێ بۆ کەرەوز ئەمجا چاوەڕێکە ئەمانێرێ بۆ کەرەوز ئەوێ نەخۆشم عەفوو هیوادارم نەخۆش مەکەون ئەردەم لەش ساق بن شیریشدا خۆشە بەخوا وار کۆرتێز بەڵام پشتیتە وارزۆن زۆر لە VR خۆشترە چی بخارام 5 ساعتی ڕەکە من بەس شتە نووسم تایتڵ و شت دروستکەوە پشتانە دروستکە با بەگیاریسە بڕۆیتە وارزۆن ئەس بەگە وەڵا حەزەکەم بچینی وارزۆن حەزیەکە لایڤەکە تاقەم و لایڤی ترەکەم بۆ وارزۆن ئەڵێن چی ئەگەڵ من حەستان لێیە حەزان لە حەزمە دڵا بە دوعا گێربۆکسەکە بوو بە گێرە ساڵانەکەی هەشتاکان بۆ بۆکسەکەی پیاوە چیوەرشی نووسی لە ڕای بۆ گێربۆکسەکەی ساڵانەی بەرامبەرمان هەشتا بۆکسەکەی پیاوە وڵا دایقە وار زۆر بکە بۆ هەشڕێ بەدەنگی لەم شتانەوە بەسەر بەرینە 18 دقەی ماوە چاوڕێک سەری ئەمە بکرد بۆ خوددان یە لە عاقڵون حەزەکەرین بینۆ ئاڤاتار بینۆ حەزەکەن ئەمە چییە ستەیت ئۆف دیکەی سێیە یەک لە حەزە جەماعەت بامەینەکەین بەخوا مەترەیلەری ستەیت ئۆف دیکەی سی هەرچە نەبینیشم بەڵام تخوا با سەرێکی تری بکەین با بەگیانە مەترسە لاکاوە چیا دەدەدەدەدا جەماعەت وی ئەوە چییە وەڵایی من لە گورگەکە نەترسیام لە ژنەکە ترسیا بخوا وەکیلە بەڵێ وڵات تۆ وارزۆن
هذا چی؟ من چیم؟ ماشەڵڵات لێ بێ زۆر باشی زۆر سپاس دڵی دڵ یاری زۆرین نییە یاری هەر یاریە بڵێ ماوەی هەفتە یاری پێ بکەم باشە بیتایە چاو لێکەوە چییە سحاوەکە ستەیت ئۆف دیکەی سێژنەکە لە زۆمبی خۆی لە دێوە جوش دەکە ئەخواوە وەڵی منی ترسان ئەو منی ترم شەو خەوم پیان ناکەوێ شەو هاوینە ئەوە چییە بابە نەڕۆ ئەوە چی وایش ڕاکە یابە ئەوە چی بوو ئازیزات ئەوە چی بوو وەڵا خۆشە و یاریە خۆشارە وەڵا داینلاتیشمان بینی بزانین چیتر هەیە گیربۆکس سەر پێمان ڕابێرێ بەیانی مایکرۆسۆفتە مایکرۆسۆفت 19 سعاتی تر دەست پێکا هەرڵێ لێ ساو لای بێدا دروست بکەم بۆ 19 سعاتی تر ئەکسبۆکس و بێثێستا بەیەکەوە ئەم لە کاتی خۆیان لە کاتی جیاوازە شەوکەی سەبێ بۆیە لەگەڵمان بن بەیانی لەبیرتان نەچێت 19 سعاتی ترەکاش سعاتی چەند تقریبا سعاتی 4 و 5 ئێوارە ئەو کاتە بڵێن 6 ئێوارە ئەمە هیچی هەر پێ نەبوو ئەمە هیچ با فڕێدێن ناوی زبڵدانەکەەوە با بنووسین upcoming games E3 2021 مایکرۆسۆفت زەخماڵێن شتی زۆری پێ مایکرۆسۆفت شاردووێتەوە زانن بۆ پلەیستیشن شتێکی ئۆتۆیت پێ نەبوو ڕاستە زاری نێمە گادەڤوارتێ ڕێکناروک لەگەڵ چییە لەگەڵ هینا لەگەڵ برادر ناوی چییە ئەو ناوی چیە لە ڕایخوا و هینەکەیم دانا ئایا سحاوەکە من بۆ ناوم لە بیرە چێتەوە مە بچین بۆ خۆشە گەمەکە جەماعەت خۆشە گەمەکە ئاوا بنووسن خۆشە گەمەکە ئایزان سبسکرایبی کەناڵەکە بکەن بۆ خۆمان لایەوە خۆ لایڤین هەر وەڵا خۆ لایڤین ئەم برادرە ناوی چی و فۆرزا هۆرایزن هۆرایزن فۆربیدن وەست ئەم دوانەی پێیە تەنیا هۆرایزن لەگەڵ ئەو برادرەیە بۆیە بڕوا ناکەم شتی زۆر مهم بێ بە بزەن یعنی خۆشە بێ مایکرۆسۆفت لەگەڵمان ببیانی لەبیرتان نەچێت نۆتیفیکیشنەکە داگرن بۆی نۆتیفیکیشنتان بۆ بێت یعنی لەگەڵمان بن بۆ یەکەم کەس شتی مهم ببینن لە خۆشە گەمەکە ئینتەرناشناڵەوە فەیبڵ هەیڵۆ هەروە بەسم هەیڵۆ شتێکی زۆر مهمی پێیە دڵنیام کە مایکرۆسۆفت دایمە شتەکانی هەڵەگرێت ساڵ پلەیستیشن بەشداری ناکات مایکرۆسۆفت ئەو هەلا خوازیێتەوە This is what this channel is all about, and this video will be centered on these games today. So let's get into it right away. First up, we have a game that recently leaked out of nowhere thanks to industry insiders. Will be officially revealed at E3 2021. Chônن. It is an extremely dark action vampire project of Dishonored and Prey. This was one of the most secretive game until now, and it's been reportedly. شتێکی زۆر شاراوە بووە تاوکو ئێستا بەڵام ئێستا بڵاو بووە تۆمە ئیمساڵە یای ساڵی ڕابردووی ئیمساڵە هەی نەرچێ و یاری هەبوو بەو شێوەیە حرب بە شەڕ ڕۆکەرە چووی لە دژی دژمنوشت بەڵام یاریەکی تقریبان فیوچەریستیک و لە هەمان کاتیشا ئینڤایرۆمنت و شتەکەی هی کۆن بوو هی بۆ نمونە جلوبەرگی ساڵی 1920 و 1800ەکانیان لەبەرەوە پاس سبەی شەو بچۆ وارزۆن سبەی شەو ئەگەر مەجال بوو دوایینەکە قایچێکە بزانم چۆنە بێ بەڵام زانی چۆنە بێ کەمێ نەخۆشم نازان بیانی حسێ بێ کرۆنا بکەم دووادارم کرۆناوشتم نەبێ بۆیە دەم چۆنە بێ هەرچەنە کرۆنایشم بێوەڵ کوشتم بە تەواوەتی گیراوە لە ڕاستیاوە بە ناچاری قسەکەم بۆ ئەوەی ئازیز و خۆشەویست بۆیە ئەم شتانە ببینن زارین چییە و چی نییە ئەگەر ناکورە عیبە عیب یاری چێت والله
This upcoming game is Massive's next major project at the moment, yet we do not know anything about it since its announcement literally 4 years ago. What we do know now is a reveal of some sort needs to happen at E3, or at least in the coming months. Ubisoft has officially confirmed its upcoming Avatar game will be releasing sometime in 2022, which would make it arrive in the same year as James Cameron's Avatar 2 movie. They want to release both projects so it makes the most money. Now that we're maybe a year away from لەشتێکی ئەوە بوو ئاڤاتاری دوم بینی ڕوان پێ نەکرد وتم پلان نییە دوای چەند کەسێکیش باسییان کردوتیان ئاڤاتاری دوو بڵاوێتەوە چونکە ساڵی داهاتوو قەرارە ئاڤاتار فیلمەکەی بڵاو بێتەوە یعنی ئاڤاتاری دووە زانی چ نێپارەی تێکی هەرچەنە دوای بێچگا لەوەیش یعنی ڕێک ناکەوێت تۆ فیلمە بڵاوکەیت و یارێکیش بڵاوکەیت و یارێکی زەخمی وەکو ئاڤاتار فیلمەکەی زۆر زەخمە یارەکەیشی زەخما با بزانی 2000 بەشەی دروستکریا ئەڵێن ئەوشم بیست مترۆی مۆڵتیپلێریت جەماعەت مترۆ ئەو میترۆیە بابە نەڕۆ ئەمجا مۆڵتیپلێریش بێت I would really hope it's a bit too early for that to see a little something at this year's E3. Maybe a teaser trailer of some kind for a games as in the Metro series will offer both single-player and multiplayer options. The new game being developed by the studio is being built for next-gen consoles and PC. PlayStation 5 و Xbox Series X. Taking advantage of the new power, storage, and hardware-supported ray tracing offered by the new consoles. The company, however, has clarified that we're not looking at multiplayer as a box-ticking exercise, or to jump on some trend or bandwagon. As creators, we wanted to explore a multiplayer experience that makes complete sense in the Metro universe. Whatever this game is, seeing some kind of multiplayer element into a Metro game would definitely be interesting. Maybe some kind of survival co-op mode with friends or something of the sort. We'll have to see for that later on. Next up, we have Ken Levine's new game, Ken, which is the creator of یاریەکی بەتەنیا دروست کردووە زۆر حەزم لە یاریە ستیلسەکانە ئیتۆمە منیش وەڵا حەزم لێتی کاتی وڵی من یەکە لەو یاریانەی کە زۆر خۆش بوو لامە یاری سپلینتەر سێل بوو ئەم برادەرە یاریێکی تازەی دروست کردووە سەردەمی کۆنە ئایبینی ئاوایە هەم کۆنە یاریەکان فیوچەریستیکە ئەگەر سیر بکەی جلوبەرگی بەریان چەکەکانی دەستیان هەرەمووی کۆنە بەڵام لە هەمان کاتا سەیری ئینڤایرۆمنتەکە بکەی زۆر شتێکی تازەیە ئەو بوو ئەو بۆ یارە بوو باسمە کرد باسی ناوی چی و یاری ناوەکەم لێبیر چۆ بەڵام بەرحاڵ یارێکی زۆر مویمە چاولێکە چەکەکانی دەستیان ئینڤایرۆمنتی بەڵام لەمان کاتا ڕۆبۆتی ژەیە هەنی شتەکان زۆر عەکسە بەڵام بیرۆکەیەکی زۆر جوانە لە هەمان کاتا شتیوە زەحمەتە دروست بکەی و بیرۆکەی وا بێ بمێشتە It's also said this game will be using a system inspired by Middle-earth Shadow of Mordor's Nemesis system. Inspired كرياو لأن Middle-earth Shadow Middle-earth Shadow بدرس كنيو ياريه ما بيجي كلو ياريه أنا. Let me know if you're excited. Next up we have Witchfire. Oh man, is this game a long Witchfire أما هنا أما بشي The Witcher بلام جياني كتير أجر هلا نفهم أجر أوابي أجر أوابي نبيان بيهلم بيان بيهلم طلب لواني شو أبي والله شتێکی وایە ویتچەرت ئەچتەناوی دنیایەکی ترۆ لەگەڵ هاوڕێکانتە بەڵام ئەمە زۆر جوان دیارە ئەوە چییە و یاریە سحاوەکە ئەو یاریانانێ یاریەیە دروستەکرێ و شتانەی تیاکرێ و شتارە لە ڕاستیە بێزارکەرە یعنی بۆ کەسی یەکەمە و شتانە هەنێ بێزارکەرەکە بەشەوەی کەسی یەکەم و یاریە بکەیت Doing so will not be nearly as easy as it sounds, as Witchfire is not actually a narrative-driven game. زۆر ئاسان نییە. You must often discover your own answers. ئەڵێ ئەبێ وەڵامی شتەکان خۆ بۆ خۆ بیدۆزیتەوە. Hasn't yet been revealed by the development team. Fortunately, you will be able to enjoy many stunning vistas and jaw-dropping enemies as you make your way through this strange world that no good entities
survived. It is up to you to destroy the darkness. Next up, we have Embark's first game from X-Dice developers. Vale, Zani. 3, 4, and 1. Embark Studios' first game has been officially teased just a little bit of time ago in late 2020 with a small gameplay teaser, and people have been really excited since then. ما تیزەرێکی کەمی لێ بڵاو کراوە تۆ بیاریەمانە تێنە مانە هەرمووی لە 2021 و 2022 بڵاوە بنەوە ئەم جۆری یاریانە. While the footage Embark shows off in a recent blog update is brief, it gives us a good idea for what we can expect from this unnamed game. بۆستم باسی نەکە باسی artillery strike. مایکرۆسۆفت تەکا لێرەوە کوا بوو. But Mega Man is ئەمە نەبوو بۆستە. باسی مایکرۆسۆفت تەکا کوای مایکرۆسۆفت شتی مویمی پێ ببیانی. ئەو کابرا بوو. خۆیەتی. ئادەی بزانین باشە مامە لە کۆنفرانسەکەی ئەم شەوی یوبی گەیمپڵەی چی یاریەکیان پیشاندا مامە چی یاریەکیان پیشاندا یاریەکی نوێیان دروست کردووە هین ماریۆ وەکو گیانێکی کراوەیە تقریبەن زۆر مویمە. گوتالیە دوایەوە ئەو یاریانە کە زۆر سڵاومان بگیان بەخێربێن دڵن دوایەوەکێتر لەو یاریانەی کە نیشانیان یا ئاڤاتار بوو لە کۆتاییە ئاڤاتار پشتی هەموو شتێکی شکان اینجا ڕینبۆ ئیکستراکشنیان دروست کردووە ڕینبۆ 6 بە شێوەی ئیکستراکشن کە بەشێکی نوێیە وەکو هەر ڕینبۆ 6 بە ئاب یاخود بە تەنیا توانی بچێ ناو لەگەڵ ئەیلێن و زۆمبی وشتیوە شەڕەکەی تقریبان شێوازێکی ئەیلێن و زۆمبیان تێکەڵاو کردووە چێ ناو بۆ نەمەرحەلە و میشنە بەڵام شێوازێکی زۆر مویمە. ئاڤاتار وانەڵێ ئاڤاتار ئەم ئاڤاتارە وەستە ئاڤاتار 2022 ئەم ئاڤاتارە باوکی باوکەکەمە ئەوە وێنەکانی سە بڵاو بۆ لە یوبیسۆفتا دانرایەوە ئەوەی کە لە وێنانەی کە بڵاویان کردەوە یەکسەر هینەکەیشان بڵاو کردەوە ئەو جۆرە ئاڤاتاریانە دروست کردۆ باڵێ لەگەڵ چیترە کوا بچینە بەشی ئیمێج شتیواتخوا ئەمە لیارەکەیە فۆرنتیر ئۆف پاندۆرا ناوی پلانێتەکە یاخود کەوکەبەکە پاندۆرایە فۆرنتیر یعنی ئەوانەی لە پێشەوەن بەرگریکارانی ئەتوانی بڵێ بەرگریکارانی پاندۆرا ئیتر شتێکی زۆر زەخمە بێ ئاڤاتاری تازە بۆیە بە چاوەڕوان بکەین بزانم چی بێ ئەڵڵا بەخوا پێم خۆش بوو ئەی چۆنە من باسی ئەوم کردی ئەسا ئەتوانین ترێلەرەکەی دووبارەیشان دەینەوە ئەوش دووبارە لە یاریەکەیە ئەمە هی یاریەکەس بەڵامانە فیلمە نەمەی فیلمەکە ئێمە هیچ شتەکانیان کۆپیکات کردەوە سۆمیشەی بەشی یاریەکەیە ئەگەر حەزەکە نتوانن ترێلەرەکەی لێ بدەمەوە ئەنێ شتی تایە باسی دیتەڵ و شتی یاریەکە زیاترەکات چونکە فیلمەکە باسی شتە گەورەکانیە کرد ئەحداسەکانیە کرد ئەنێ بەشی ڕیلیشن و شتی تیا بوو بەڵام یاریەکە هەستەکەم گیانێکی ئاڤاتاری کۆن بوو کە دروست کریا یەکەم جار زۆر سەرکەوتوونەوە و منیش حەزم لە ئاڤاتار شتێکی زۆر خوشە زۆر خوشە یەک لە حزبا لێراو بنووسین ئەڤاتار 2000 باکیان ئەو بۆ ئەنووسم 2022 ئەمە ئینەکەیەتی مامەگیان حەزێکا با سەیریکەین بەیەکەوە جارێکی تر بۆ خۆتان سەیریکەن ئەمە ئاڤاتارە تازەکەیە وەکەی بینن گیانەکەی زۆر جوانە شێوازی سینەماتیکەکەی عینەن ڕاستیە یاریەکەیش زۆر خراپ نییە بەڵام ئەم گرین و ئەم سەوزایی وشتە کە ئەی بینی سەری قۆڵانچەی فەزایی پێڵێن کاکە شایەن ئەڵێ تۆ بڵێ کاپکۆم ڕزدن ئیڤڵی تازە بڵاو کاتەوە ڕزدن ئیڤڵ تازە خۆی بڵاو کراوە یعنی چی ڕزدن ئیڤڵی تازە بڵاو کاتەوە ڕزدن ئیڤڵ ڤەرسەیە کە مۆڵتیپلێرە توانی یاری بکەی ئەوش ئەوە بڵاو بۆ تۆ توانین ئەو شتایە بەڵام ڕزدن ئیڤڵی تازە قەت ئەو شتە ڕوونایە
چەند ساڵێکی تر تا بنیشەوە دیاری ڕزنی بڵینەوە واڵڵا ترەیلەر ئەنا شتی وا ڕوو نایە بڕۆ ناکە ئەمە ترەیلەری ئەگەر بەستۆمە بێ بڵێ ئەمە ترەیلەری ئاڤاتاری تازەکەی 2022 بڵاو بێتەوە چاو لێکەن زۆر مویمە زۆر کاکە ڕگەیستریبین بەخێرەوەی باشین ئێمە تۆ شوەرین دڵەکەم بەزێکۆ ئەیبینێن ئەگەر سیرکەن گیانەکە نیشانیان بۆ منە شتە بچووکانە ئیسە بۆ منە ئەتوانی کۆنێکت بکەی لەوانەیە بڕۆی بە نەک و گۆدۆڤار هابوو مناڵەکەەوە ناریاخ و خۆچووی گوڵشت و جەمەکرد لەو بابەتە ڕاستە گۆدۆڤار زۆر گەورەترە بەڵام ئەمیش حەستەستەکەم لەو بابەتەیە بە شێوازی گۆدۆڤار چە گۆدۆڤار هەم گیانی کراوە بوو لەمان کاتە لە هەمان کاتیشا یاریەکە مشتێکیە بوونەوە توانی لەو حەدەی خۆی زیاتر دەربچی و دوایی دەربچی بەڵام یعنی بەند و بەوە بە یەکی ناچووی بە یەک خەتا چووی ئەمەش لەوانەیە بەو شێوە بێ زۆر زەخمای چۆنە ڕۆڵە چاولێکە بووم کوالێتەکەی زۆر جوانە یعنی ئەمە یاریەکەیت و چاو لەو کوالێتیە ئەڤاتار هەر دایمە خۆشوەر وەڵا بەڵێ ستۆری بەتامی ئۆپن وۆرڵد ئاڤاتار فرۆنتیر ئۆف پاندۆرا 2022 پلەیستێشن 5 Xbox Series X و S بۆ جێنەرەیشنی کۆن نایەوە ئاگادارون PC ستەیدیا لونا پلەیستێشن 4 و Xbox One نایەت Xbox Series X و S تێت ئەوە شتێکی زۆر مهمە بزانن یعنی تر بزانە هەر لە ئێستاوە ئاڤاتارێکێکە لەو یاریانەی کە بۆ جێنەرەیشنی کۆن نایە زۆر مهمە زۆر مهمە زۆر مهمە ئەمە ئەوە بوو وانێ ئەو برادرە باسی چیانەکە لێرەوە VR ئەوە دەست پێکایزان ئەم ماستەر شیفە ماستەر شیف ماستەر شیفی ئەمە نەوەدەکانە پیان بێنەوە نوۆیە شتێکی وایە ئەو کاتە و یاریە بۆی نەبوو بۆ پلەیستێشنی یەکە بوو هەڵە نەبم بەخوا خۆش بوو 15 ساڵ لەمە پێش چاولێکە Call of Duty ئای ئەو یاریانەی گیانیان دروست کرد گیانۆ ڕویز ئایزان بابزانین ئەم برادرانە چیان پێیە خۆشەویستان لە کەناڵی خۆشە گەمەکەوە لەگەڵتانین بۆ The Game Summer Festival ئایزان لای خوارەوە سبسکرایبی کەناڵەکە بکەن گەرتان کردووە ویریشتان نەچێ لایکی ڤیدیۆیەکە بکەن زۆر سپاسانەکەم ڕگم زۆرێشەکە بەس بە هەڵ نەخەڵەتین ئەوە سینەمایی تێکە سینەما تێک باڵێ وایە با بزانین VR بۆوانەی کە حەزیان VR دوایە بێ تایتڵ شتەکە بگۆڕین ریمز قاون ئەمە VR پس ئەمە بۆردەرلاند نییە کردیانە بە VR پلەیستێشن VR گەیم بۆ پلەیستێشن ئایزان خۆشەویستان گەل لەتوانەتان بوو شەرێکی لایڤەکە بکەن بۆ برادەریە بۆ خۆشەویستی حەزەکەنەوانیش لەگەڵ تانابێ کۆمنتان لەگەڵا بنووسیە ستان لەگەڵا بکە سەیرمان بکە لە هەمان کاتا پشتگیریمان بکە زۆر سپاسانەکەین وەڵاوە چیە بەری چاو بسوورە خۆ بە قورعان ئەمە چی ئەسحاوە گار بەری چاو بتێک چوبی گۆڕە VR حەر ناکەم وایان لێ کرووە تەنانەت لایڤەکانیش بە VR تەماشا بکەیت ئەی ناکرێت شتی وە ناکری بام والله عیبە شوورەیەکە چیم بیرە خاتۆ مەرحەلەیەکی 007 هەبوو یاری جیمز بۆند 007 قاشم لەسەر دانا وەرە VR بۆ ئێمە نەکراوە مەرحەلەیەکی جیمز بۆند هەبوو بۆ پلەیستێشن 2 یا پلەیستێشن 1 بۆ بیرم نایەتەوە زۆر خۆش و لە شاخی واواتێ خوارەوە ئەو کاتە کوالێتەکەی 360 بەخۆ ئەوە ناخۆشە VR هەنێ یاری ناخۆشە بەڵام ئەگەر بۆم نەسەری ئالفا لیکس نازانم شتانە بکەیت زۆر خۆشتن VR
VR بە تایبەتی ڤیدیۆیەکم دانا لە هینە لە ئینستاگرامە ماوەتر بەوە تێنە بەری کامێرا بەنە VR بەو شێوەی بیکەی زۆر خۆشە بە یعنی باوی شتەکەەوە بێشتێکەوەی بەسەریان ڕێ بکەی چەند ساڵێکی داهاتوو زۆربەی گەیمەران بەخواوەیان لێیە وەڵی مویمە ئەم شتانە بەس خۆزگە کوالێتەکەی کەمێک جیاواز وایە کوالێتی یاریەکەم بەدڵ نییە ئەزان بۆ ئەڵێی ناڵی پاک کریاوە ئیسەم شتانە خۆشە VR شتێکی بترسێنی بەس ماعەوەشتە بیکەی گوێچکەی و بخێبانی کورسەکەمی بی لە خێنی لێ بلاو دوو نەفەر بێری کەمێ ناوسکی بوڕی ئەو شتانە زۆر خۆش لە ڕاستیە هادەی مامە فەیسکام کەی بە تەمایدانی مامە گیانوا بگەین 1000 سبسکرایب کە گەیشت بە 1000 سبسکرایب یەکسەر فەیسکام دانین دڵنیاوە تر نەیەکەم ڕۆژ بەڵامی تر لە 1000 سبسکرایب بە فەیسکام دانین پێی چوونە لایڤۆ ئەی یاریشماندانە ویدۆشت ئەوە و کاتە بە فەیسکامەوە تووشی نزگەرەیش بووما چەم شتانە بۆن وەکەمێ زەحمەتە لە VR بیکەیاوە بۆ نمونە بەس بە دەستکە کرێت بڵێم VRەکە خۆی ئیشەڵا ئەو کەوتە خوارەوە مردووەڵە فراکت ئەو ناو یاریەکایزان ئەکسکلوسیڤ بۆ پلەیستیشنە مەتەنیا Oh, that looked good. Wow, and if you like that, then make sure to stay tuned next month because Fract is going to be the upload access. زۆری نەماوە شێرکەم شێرەکەم بەرەو 1000 قوربانی تۆ ئیشاڵا ئەگەین خەبوو نەبێ کوورە فشەیە ژمارە ئەزانی چۆنە ژمارە بەشەر دڵخۆش ناکە لە ڕاستیە من چی دڵم خۆشەکە ئاوا دوو پیاویەکویەوە بێ یعنی بەشەر قسەی جواری ئەم شتانە زۆر بوویمە یعنی ژمارە چییە بەشەر عادەتێکی هەیە دایمە حەزی لە شتی زۆرە بۆ نمونە دەرەجەی زۆر بێت لە مەدرسەیە پارەی زۆر ژمارەی زۆر ئەم شتانە لە ڕاستیە زۆر بەشەر دڵخۆش ناکەی سە بۆ من لەوانەیە من 500 سبسکرایبمانەیە بەڵام توانم کۆمنتیەوەی بخوێنمە ماوەیەت لەوانەیە گەر بگەینێ 1000 سبسکرایب هەبێت و لە هەمان کاتە بۆ منە 1000 نەفەر کۆمنت بنووسێت کۆمنتەکانیوە دیار نامێنێتەوە ئەو کاتە ئێوە لەوانێت دڵتان هین بێ زیز بێ بەرابەر من وایەوە نییە ئەم شتانە دایمە دەورە بینێ بۆیە ئەو کاتە خۆشەکە بەشە دڵی و خۆشم حالێن دڵم خۆشە لەگەڵی وای ئایزوو خۆشەویستە لایڤتار بۆ شەیرەکەم دوو قسەی خۆشەکەین کۆمنتیەکەن ئالۆ بابەتە ئیتر شتەکانیش بەپێی کات گەورە ئەوێت بۆیە ئەمە چییە لە ڕای خۆمە هین ئەمە ئۆڤەرواچە کردیان بە VR ئەدەت قورعان یاری وای و VRیان و دووەگاکە دڵن وەتان دڵن ها ئۆرە بابە گیان ئاخر بڵێەوە یاریە بێ ئاوا 35 بلیۆن دلار زۆر نە 35 بلیۆن دلارم بەرێ ئەو کاتە قسەی لەسەرەکەین کە یاری چی دروستەکەم والله 35 ملیۆن هەر هیچ شتێ فشەی هیچ باخ ئەڵێن 35 بلیۆن پورە نەبەخوە والله هەر هیچ نییە 35 ملیۆن دلار ئادەی بزاری ئایزە ئەمەش چی ئەم یاریانە سەقەت لە ڕاستیا دروستەکرێن بەڵام نازانم بۆ مەیتر درۆگەن باسیەوەگا کە بۆ نەخۆشەویستی VR کارەکتەرەکانمان با بڕۆین مناوی
بەڕێستە ئەمە بۆ VR ڕمانە خۆشن بۆن زۆر و لێ ناکە بەڵام شتی جیاواز و نیشانەیە لە هەمان کاتە دەوروبەرێکی جیاواز ئینڤایرۆمنتێکی جیاواز سەیەکی جیاواز سەوتوشت زۆر دەورە بینێم ماوەی لە VR چونکە VR بەبێ سەوت ناو خاتە ناوی ئەو گیانەی کایە بۆ منەمە ئاوا دابنیشی زۆریش ترسەناک نییە با بزانێ ئەم شتانە ئەو جوڵێنێ بەڵام لە هەمان کاتە زیق و پێ ناکە و لە هەمان کاتیشا زۆر هین و لێ ناکە ئەنێتوانی بە ئاسانی بیکەی سە بۆ منە کوڕێز حاوە جەماعەت ئەمانە VRن بەڵێ ئەمانە هەرمی VRن بیخەنە پێ چاوتان ئەوە چی بابەگێت بیخەنە پێ چاوتان یاری ئیسکەیپ بیەوە کردبانەوە بە VR بکەی حسێ و بە من مەکەنە لە ئێستاوە هەرە وەڵا Oh my goodness. جولای 6 یەتە دەرەوەم یاریە Waltz of Wizard Natural Magicus ئەمە چیە لە ڕای زۆر بەرەوار دڵەوە تەقێنیە بەشتی و هەر باسی دەکەی باشە ئەخوا بەڵێ منەوە سناک بوو ئەوە نەتر سناک بووم بەستەوەیە حتمەن ئەرەوەڵا زۆر ترسناکە کوڕی خۆی گەرەکە لە ڕاستیە ئەو جۆر یاریانە ینی ئەوە نییە کە بنەوە بیکێ ڤیارەزایی بیخە پێچاوی خۆ ینی شتێکی جیاوازە لە ڕاستی ئەو بیکێ VR باسیەوە کە ئەڵێ گیانێکی مویمە کاچێ ناوە ڕاستەکە بۆ ئەو جۆر یاریانە خۆشە کاچێ ناوە هەستەکەی هەنێ شتەیە لە گیانی ڕاستیان ناکرێت خۆی بەستی یاریەکان ئەوەیە ئەو شتانەی کە لە گیانی ڕاستیان ناکرێت لە یاریەکان ناکرێت ئەمەش ئەوەیە ئەڵێ ئەم گیانەمانویست بڕێکین لە شتی ئەحیا شتی ئەو شتانەی کە لە ژیانە ئەمە ئەڵێ ڤەڵایمە لەو بەشەوە مانوێ ئاژەڵەکان بترسن و دەکات کەون و تینیان بێ و برسیان بێ و ئیتر لەم بابەتە Nothing is canned in this game. Like everything is a kind of a dice roll or driven by the AI to be like, okay, if he sees you at a distance and he's well fed, he's maybe not that nervous. He's going to watch you for a while before he gets spooked. دەکاکە بیگۆڕشتێت دەکەم قسەکە لە ڕای خۆ. So everything in this world is meant to be alive. I mean, I was watching my children play timelines. Chasing fish at the ocean in this little kind of pond. Ay, kaka VR. Oh, Avatar bu. Incredibly engaging to them, and I was like, this doesn't have to be crazy high levels of artificial intelligence. It just has to act realistically and be sort of alive. موسيقى اللي داو بشرح حزقا بس قولي بقري. زول نعم خلقه. رزو حرمت ما. Song in the Smoke is good. Wait, that logo doesn't. Oh, there. Song in the Smoke. ئێمە لە بەرامبەر TV یاریەکی ترسناک ئەەکەی زۆر ئەترسین جاوەرە VR کە لە ناو چاوتەیە وەڵا برەر باسی مەکەوشتە ئەوە چییە؟ ئەمە شێوازێکی مۆسیقاوشتی وایە کردیانە بەین ئێستا بە VR کە دەی لێکە مۆسیقاوشتەکە لەگەڵ یا گۆڕێت ملاولا بکە یعنی ئەی نامەکەم ئەو جوڵێ نییە بەڵام وەنە مهمینیش نییە کە دیارە وەڵی بە FPS و یاریەکەی VR و FPS یانەوتە باب ئەخوا خۆشە VR ڕوبێت و 280 FPS و بیا زانن ماکس FPS یاری وار زۆر بکەیت و بچێ ناوە بەو عەرەبارە شتەوە شتە لە ژێر پێتاوێ ئەگەینست ناو یاریەکەی لە ستیمە بەردەستە
Against looks like a brutal and bloody take. کۆتایی and 2021. I'm totally into it. Next up, we've got a little help from our friends. Hi everyone, we are Assalamu alaikum, and we Aliyah. have a few new VR titles for you today. Yeah. We have space battles, drum battles, samurai battles, تازه معنیه بۆیە and واڵێ. even adorable dinosaur puzzle battles. Take a good look because these games will be with you. ئازان باسی داینەسۆر شتی وا کاڵێم یاریە زۆر مهمە. Eternal Starlight is a tactical space combat game in which جیازێکی you command a VRی fleet of تاکتیکاڵی ships, سپیس و zoom in and out ینی using intuitive سپیسە. VR controls and outflank your enemies when the game launches on ئەوە بێک ئۆڤەرکڵۆکیگەی کورە حەف ئۆڤەرکڵۆکیشیکەی 380 پێ سودایەت ێ باس چیەکەی؟ یاڕ زۆر خۆشترە وەکو مۆنیتەر نییە مۆنیتەر بۆ منە تووکەی یا دەهشتای ڕزلوشنێکی دیاریکراوی هەیە لە پێش چاوتای بەڵام VR بۆ منە 360 چۆن 360 280 پێ سۆدات یعنی ئەم شتە عەقڵە هەر ناچێت ڕێکیشدایە ئەبێ هین بێ ئەنلیمیتد دوێ لە ڕاستیا بۆ FPS ئەو کاتە VR میمە بێ. This VR rhythm game trades lightsabers for drumsticks as you smash your way through 21 هەروەڵا ئەمانە خۆش لەمان بۆ VR بکەوانە کە حەزیان لە مۆسیقا و شتەمانیان دایمە خۆشەوێت لە ڕاستیا فانی نییەم چونکە من لە ژیانمان 10 سانێ گیتارم لێیەوە بۆیە ئەم شتە زۆر مهم نییە مهم. ئەمە خۆشە ئەمە خۆشە بە ئەشەنومابیلە ئەمە یاری VR وایێت خوا مناڵ و بێت و هەر لە مناڵیەوە فێری گەیمینی بکەی شتێکی یاوە بخێ بەردەستی وایێت خوا جەماعەت خۆشیشا بەخوا زۆر خۆشە بەخوا بزانن وەڵڵای ئەوە مویمە کاکە is a VR music game that allows you to play air guitar like a rock star just using hand tracking technology. So that means no plastic guitar, no gloves, no anything. سڤیاری گیتاری ژات ئەسحاوە وەرە خەڵک چوو بۆ سەری مارسەوە ئێلۆن ماسکە ناوی چی و برادرە ئەڵێ ماوێتر یاری لەسەر مارس دروستەکەی ئەم برادرە تازە تێوەشت بە گیتار دروستەکە با بەگیات خوا. After the partnership with Vertigo Games, the game kind of exploded. We have bands in the sound. Our hero, Marcus Henderson, has joined Unplugged. His experience and passion has taken the game to another level. Strap on the headset and get yourself on stage. ئەڵێ هێدسێتەکە بکە سەر و وەرە ناوەوەی گیتار هەست بکە کە گیتارە ژەنیت هاولیەکەن لەم ڕۆژاوە بڕوا بکە ئەمەیتر بڕوا بکە شتێکی مەحاڵ نییە ئازانێ کە یخەنە بەردەستم ماوەیەتر تەنانەت بۆ خەوتنیش VR لە چاو بکەی یاری بکەی یاخۆت ئیش بکەی یاخۆت ئیترەمە دنیاە هەموو شتێ بۆتە ڤەرچوەڵ ڕیاڵەتی لەم ڕۆژەوەشتی نادیار شتەکان بەس بەکرد نەکرێت دیار نیەن بۆی هەیە ئەم شتانە بکرێ وایەوە دێت خوا هەڵێتان بینین و ناویاریەکەوە وەرن لەگەڵمانە Gaming VR. Get your VR air guitar on when Unplugged launches on Oculus Quest and hand-tracked enabled Steam VR headsets later this fall. Now time to check in with yet more friends. Yeah. هەمووی چووە سەر مانگ لای ئێمەش تازە گەرمای شارە تازە گەرمای شارە پاڕۆیە چی تازە گەرمای گەرمەی شارە پەڕۆیە وڵاتی نەگەیشتم لەوەی ئەخیر بەخوا ڕاستی ژەگەنجاجار کاتینەکەم تواو نییە ئەتواڵە نووسیتەم جاریاری ئا من تێنەگەیشتم بۆ تێگەیشتم هەموو چونە سەر مانگ بەڵێ بەڵام لای ئێمەش تازە گەرمای شارە پەڕۆیە معنای چیەوە؟
وەڵا ئەمە خۆشە ئەمە چییە؟ بەخوا هەڵە نووسیمە ئەم جارێ تۆڵە بووی دەی هیچیت گما عەدەم یاریە زۆر خۆش دیارە ها کێشە نییە کاکە سەهەند ئەمە جۆری یاریان نەکەوێن پازڵ و بۆ کەسانی تەمەەن لاوەک تەمەەن گەنج دەتوانین بڵین ئێمە تەمەێکی ئەوتۆمان کردووە عیبە جۆری یاریانە بکەین ئەو کاتە ئەڵێن ئەم یاریە بۆ مناڵ دروست کراوە ڕاست وەڵڵا تۆ بڵێی بێفەستا لە ئینی بەیانیا بێ ئینمانیشان بات چەمن لەم لاوە بەلا چاوێتر سەیری نەکەم سەری ئەوە کەم بزان بێفەستا و مایکرۆسۆفت چیان پێ لیک کراوێ بۆ بڵێی فاڵاوتی هێشتا هەشتمانیشاندا ئەڵێن هین ئەڵێن هیکوشیما ناوی چیە برادرە کۆجیما ئەڵێ شتی مویمی پێیتر نازانم ئەمە چیە؟ یاری وا دروستەکەن لە بڕۆژوار نەبێت ئەگەری زۆرەیە بۆی هەیە ئەمە بە شێوازی کۆنەوە چییە و کوالێتێ وەڵای ئەو کوالەتەی پلەیستێشن یەکیش نییە بەخوا ئەدێ گوناحە بەخوا یعنی تۆ ڤیارەوە نە پێشکەوتووە ماوەیە من چاوەڕێەوە کەم کە بۆ منە شتێکی جیاواز دروست بکەن لە ڤیارڕۆ سەرشکڵیشی ئەو تۆ نییەم برادرە بەڵام بەبەستەکەی ئێمە ئەگەڕێتەوە بۆچی هەرەمووی ینی سەری و کوالێتی بگەڵی پلەیستێشنیەکە ناکرێ گوناحە بابە ئەڵێ عافەرم پاوە یاریە ئادەی گۆڕ بزان دوای مەش چیمانەیەتێ بیخە بێچاوی خۆگە لە هینۆ لە پەنجەرەی ماڵەوە دراوسەکەدا ناوە سەیر و بکە گرافیکەی بەرز ناکەنەوە ئەمێڵەگار بەرز کردە بەڵام گرافیک وشتیوان نەوەڵام لای من گرافیکە عیبینەوە هەرچی بینیەوە بە تووکەی بینن آخر سێتینگیشە 10,000 بیت ڕایم پێیاوە Today we're going to give you the very first look at our new style system for Pistol Whip. It's a way to let you remix the gameplay to make it harder, easier, or just plain wild. کاکارۆت بەخێربێن سڵاو لە خۆ و براکەم سڵاو لە خۆ He's going to jump into the game and we're going to give you the tour. من برادرێکت ناوی یاری ڤیار ڕۆ بزانین ئەمە شتێکی تازەیە پیستڵ وێب ئەمە پێوێت کاتی خۆی بینیم یەک جار adding tons of new features and content. So we've given the whole UI a classy new look and feel. So what is a style? Well, you can think of it as a preset that combines a weapon type with gameplay modifiers to remix Pistol Whip in endless ways. Each with their own custom leaderboards. Integrating will help you find styles that fit your skill, mobility level, or just your mood every time you play. When Daniel selects a scene, his current active style will show here. نان بۆ سێتنگ وشتیش دەماچە بەکارێنی ئەوم بەدڵەوەڵا ئەجددی جوانە بیخە پێچایی خۆ VR و یاری وارزۆر بکەیت و دووەڵ دەمانچە و پێ بێ ئۆف هەرباسی نەکەی باش بەڵێ من ئیوروپایی چی با بەگیانە من لە تو عشاردرم تۆ بم نەڵێ ئەوروپایی وانەی لە ئەوروپا بژین بەڵامی تر ئەوروپایی نییە and a brand new modifier. ئوروپایی لە هەمان کاتە ئوروپاییش وڵا برام تۆ دڵی من بەخوا قوربانی تۆ کاکە کاکارۆت بۆستە عەفو ناوەکەم باڵە خوێندووە ئەرە ناوی خۆت کاکارۆتە وایە یا کاک ئارۆتە یا نەزانم کابێن ڕاستە تێکەڵاوی من تێکەڵاو من خەڵکی بەعەکەم
He's going with burst-fire Deadeye this time, which uses the weapon from our 2089 sci-fi campaign. This feels a bit too easy for a pro like Daniel, so he's going to switch to customize. Here, you can modify a style or build a brand new one from scratch using any one of our 5 different weapons and a huge collection of modifiers. Since it's leg day, Dan's going to add bullet hell. Another brand new mod that definitely makes you sweat. يقدر يرزو حلمتنا هوية أول شيء مالي أفضل بس يا زارو بيه ويا أم ياري بكي بابا يان Nice try, كاروت بلي باش كاروت يان أخذ كاك إنجا أروت أروت نايو قط يا بيدمي كو كاروت أو قوي ياخد كاك أروت ويبقى الله نيخدمه. It releases this summer alongside our brand new cinematic action campaign, Smoke and Thunder. Hardcore أو hardcore أو زور hardcore والله. Now we're going from rhythm shooter to rhythm of the universe. Let's take a look at how Road2 Entertainment is using its upcoming VR game to make a positive impact on the Earth. هذا بزانين VR ياري VR شون impact يجي positive يدرس كل السر زاوية. والله مهمة. كيربوم. أول شيء وشتاني شارماني. ليها مقصية سرتايكية. Our beginning starts with a purpose to make a positive impact on the world around us. Numerous non-profits doing past projects and are happy to announce our partnership with Wildlife Warriors Worldwide, established by Steve and Terry Irwin. لواني يا جماعة Road2 Battlefield مان بيني أجرك الزور هي virtual reality game Rhythm of the Universe Ionia to the Wildlife Warriors in an effort to support wildlife conservation. لوانية Join us as we make a positive تازه impact ببینین in the بياني world, one game at a time. زور دڵنیانیم بەڵام هۆکارێکی زۆرێ بۆیە بەیانی لەگەڵمانە بن لەبیرتان نەچیە نەم کردووە بەڵام بینەکەیم بینیوە مشتاقەیم بینیوە کاتی خۆی Looks like you've hit the jackpot with another relaxing لوانی Call of Duty تازه لوانی ببینین you'll need to go undercover. Call of Duty تازه ببینین زۆر مهمە ها چی یاریەک بوو لەگەڵ مایکرۆسۆفت دەستی کرۆ بە یەکە یاری هەیە نازانم یاریە بوو لەگەڵ مایکرۆسۆفت دەستی کرۆ یەکە And a strict health regimen to keep you in shape. But you will be able to enjoy the finer things. Nintendo بيانية هلا ما نازلم. سريكي سكيجول لقب كين بزانين أمشتانة بلام مايكروسوفت ده حتما بيكودو. Please help me welcome Mr. John Juniper. Thank you. It's a pleasure to be here. ده خوش حالم كليرة. مش خوش حالين. But after all the brilliant work you've done, you deserve. والله أم جوري نخوشه. فرازي أم جوري يعني نخوشه. Please just don't embarrass us in front of Mr. Juniper. جيمس بوند يشيتو سبايكي وكو. Please make yourself comfortable. والله خوش ديارم جوري يعني شنو ما بيلاشتي وخوش دياره. Expect lasers, bombs, assassins, and, well, death. And I expect you to die too. Coming this summer to all headsets. I expect you now ياريكية. I mean, welcome to the Upload VR showcase. My name is Mike, and today I'm here to introduce 4 new VR indie titles heading your way soon. Battlefield زۆر میم بەڵام شتێکە لە ڕاستیایی لێکرم خاوی کردمەوە توانم بڵێم. To becoming an executioner in VR. These games highlight the sheer creativity of our هیناکەی بۆ کە کامپەینی نییە. Let's dive in. کامپەین زۆر میمە لە باتڵفیلدا بەڵام مەبەستەکەی منیش ئەوەیە کە Call of Duty ئەڵێن پشتی باتڵفیل دەشکێنی ئەمساڵ ئێمە چاوەڕێوەمانە کرد باتڵفیل پشتی Call of Duty بشکێنی ئەمساڵ بەڵام نازانم بە عقارێکی ترا بردی باتڵفیل ڕاستە بڵێم مۆڵتیپلێرەکەی حتا بڵێ خۆش دیارە یەکەڵاوێکە ئەوەی کە منیش باسم کرد ئەوەی ئەڵەی باتڵفیلدی چوارە اینجا شێوازی خۆهەڵدان و ڕۆبۆت و شتەکانی ئەڵەی بلاکۆپسی دووە کە خەڵک زۆری بەدڵ بوو اینجا شێوازی ئەو ئەکستراکشن و شتە هەیە ئاڵێ براڤۆ 6 going dark توێنێ تاریکیەوە و کاتێ باتڵفیل بڵێم کاپتن پرایس لە مۆدێرن وارفەری 2009 وتی ئەیبینی
عینەن لەوەکات ئەڵی ئەو سێشتە تێکەڵ کردیاوە بەیانی یاخود بڵێ ئەمڕۆ ئێستا ئەمڕۆیە ئێوارەکەی نەبینین گەیمپلەیەکی بینین لە بزانین لە ئیتریا بزانین چیە بین لەگەڵمان بن لەبیرتان نەچێ بۆی گەیمپلێ تازەکەی بینین زۆر مهمە. This will be coming to PC VR headsets next month. بۆیە بزانین چۆنە بێ. And finally, this is Sweet Surrender, a new roguelike shooter from the developers of Gorilla. This game will have you blasting your way through a procedurally generated dystopian megatower, agile combat, upgradable abilities, and a cool cel-shaded art style. PC VR shooter fans looking for something a little different. You can check out an early demo of this game as part of Steam's next Fest. بیگۆڕاگەر حەزەکەی هیچ کێشە نییە. ئایزان لەبیرتان نەچیە سەبسکرایبی کەناڵی خۆشە گەمەکە بکەن. زۆر سپاسانەکەین کە لایکی ڤیدیۆکەشتان نەکرو هەر ئێستا لایکێکی بکەن لایکی لایڤەکە زۆر سپاسانەکەین. اینجا خۆشەویستانەوە چی قسەکەی لەبیر بنەوە باسیەوەی کرد کە ئینجۆی يعني چی ئینجۆی بە کوردیەکەی وێتە چی ئینجۆی بە کوردیەکەی متعە ببینن لەوەی کە ماواڵێ دام چی تریان پێیە ئادەی بزانین چی تریان پێیە. برەنەوە وەڵاو هیچیان پێ نەبوو ئەو دوو یاریە خۆش بوو. ساڵی پار شتێکیان دەرکردەوەی مێدەڵ ئۆف ئۆنەر ئەوم زۆر بەدڵ بوو لە ڕاستیە. بەڵام نەوەڵا شتێکی ئەو تویان پێ نەبوو وەڵێ. ئەم جۆری یاریانە نەخۆشن ئەمانە زۆر خۆشتە ئەم جۆری یاریانە بۆ کاتی بێتاقەتی. PSVR fans, we know you've been waiting and we're happy to confirm that Windlands 2 is finally coming to the platform later this summer. But stay tuned because here's a little more PSVR news. ئەمە تێت بەم زوانە مهمە وەڵا ئەوە چییە و یاریە ئەوە چییە و یاریە وەڵا ئەوە میمە ئەو دەبوو فڵتەی ئەشەرمابیری ئەو جۆری یاریە نەخۆشن پرەیزەتان تا ئەلا PlayStation VR ئارە وەڵا وەڵایی خۆشە وەڵام منیش نازانم چێ وەڵامی دێنەمە یاریەکە نۆ جیازی قسەکرد شتیانم بەدڵە مهم دیارە بەجددی مهم دیارە. It's a green light for Traffic Jam's PSVR version. How about we keep things green? Hi everyone, my name is Nali and I represent Inkovo at today's showcase. نازانم ئەو برادەرەیە و تر ئەڵێ ئەمە ئاوایە. Green Hell VR is a project that we fell in love with from the early start. That's why we decided to work on two versions at the same time with two separate teams. One team is responsible for the PC VR version and the other team is responsible for the Quest version. Now I'd like to invite you to enjoy our newest video. ئێستا حەزەکەم ئینڤایتان بکەم بۆ ئەو شتە تازەی کە پێمان نادەی ستودیو تازەکەیان بڵێ. I am glad we came back here. من زۆر خۆشحاڵم کاتینەوە بۆ ئێریا. Place is beautiful. ئەم شوێنە زۆر مهمە ئەوە چییە؟
یانێ لە ناوی دارستان وشتام یاریە بکەین ناکرێ با بەشتیوە ئادەی بەڵام خۆشە ئەگەر شوێنێکی ئاوا دروست بکەن VR بکەیە سەر و ئەزانەی کەس بیری لەوە نەکردۆتۆ بەڵام دەستکێشێکی VR دروستکردن ئەو کۆنتڕۆڵە و کۆنتڕۆڵ لا بدەن بە مشێوەیە بۆ نمونە دەستکێشێکی VR دروست بکەین بەخورا من عاقڵیش ما بینی خۆمان بێ دەستکێشەکە و دروست کرد اینجا چی بکەین دەستکێشەکە و دروست کرد بخەنە گیانێکە بۆ منە یەک ماک دروستکەن مافێکی بۆ منە 1 کیلۆمتر شتێکی وا بێ لە بە مەیلی خۆ ئەوە بکەی کە ئەوێ بیکەی زاری عقلێکی زۆر بیما کەس بیری لەو نەکرۆسە بۆ منە یاری پەبجی بازی کوشتنی تیاوێ لەگەڵ خەڵکا بەڵام ئەم شەکەت بکەوی لە هەمان کاتا ئەم یاریەکەیش مهم بێزانن Afterfall is all about a VR co-op experience with 4 people and replayability. We want you to continuously play with your friends and go in over and over to just kick ass with your friends and fight really cool enemies. After the fall, we have a game director system, which basically means that every session that you play is different every time you play it. For example, you can have a huge horde of snowbreed coming at you, or you can have every session you do is basically different. Afterfall, we really focused on cross-platform, so you can play on PC, Quest, or PS4 all together. Our largest challenge is getting those very high-end PC players able to play with those lower-end VR players. Visually, they're obviously not going to be the same. What needs to be the same is the gameplay. The enemies are on the same locations, the walls are on the same locations, where player A is looks the same as where he would be for player B, and shooting as well, they should all be identical. So we make sure automatically that they are in parity with each other. Everybody playing together and shooting zombies together. That is like our core experience. والله عشان ما بلا مهمة أخوة خوش What the fuck is that? VR Kakasivo, hello baby. Four-player co-op? Check. Cross-play on all platforms? Yeah, but this is EA, bro. We are playing EA. You got it. Can After the Fall just be here already, please? Hi, I'm Tom Hall, Senior Creative Director. We've got a couple of really cool updates for you. Let's take a look. What we're excited about, Blaston is now going to have a single player campaign, which is really cool. You get to battle against these Once you've defeated all of them, you get to face their boss, Argentia. She's a really cool boss, but I think you could do it. One of the cool things about this new update is some of the sort of flavor around the world. You get to learn more about this interesting future dystopia we've created. Also in this update, you'll get to see a new area, Scrapper Street, full of robots moving around and cars flying around. More of the cool, edgy future that Blaston fans have grown to love. And you're going to have to ئیتری شەوگەیسی گەیمینە ساڵانە ئەکرێ و ساڵی ئەکرێت و ئەوە نەزانی تر چیە زانیا سیڤۆ بۆ ئەمریەکەی بۆ یان بڵێ سیڤە بۆ ئەبریەکەی فانەکان گلەی یەکەن گلەی Or you can put them in Super Alien Blast, the new and updated version of Alien Blast. I don't know that. Do I? And here is update number 2. Update ژمارە 2. Welcome بەخێربێن بۆ ڕێڵمی نازانم چی هادەی سەناک دیارەوە چی بوو
Blaston's upcoming update looks brilliant, and as for Demio, let's just admit that the Rat King is going to wipe the floor with it many times. Now, did someone say X-ray kill cam? Rated M for mature. ساڵێکی تری پێویستە VR لە ڕاستیە. ئەمە خۆش ئەمە این بوو ناوی چی بوو برادرە؟ ئەمە داواکەیم لەبیر چووە مێداڵە فۆنەرو وایە؟ نام ئەمە مێداڵە فۆنەرو ئایتە؟ ئەوڵا سنایپەر ئیلیت VR زانی مێداڵە فۆنەرە سنایپەر ئیلیت VR دەرچوو. Anyway, we're on the home stretch now. We're what proud to cheer, debut this Babagan. next title Zor coming خوش to دیاروا. Oculus Quest in 2022. Hi, my name is Uzaru Josh Bistu Hendricks, Studio Director at Secret Location. From the launch of our first game, Blasters of the Universe, back in 2017, the VR community has always been incredibly supportive of our studio. And now we're super excited to share our latest project. Community VR ale zor pishgiri karman bun. First competitive multiplayer game coming to یاری که دروست مکروه. Multiplayer یان دروست کرو با VR رایزان. یاری که دروست کرو multiplayer بس با VR. اما زخم يعني توالي بس VR و multiplayer شتيجي زور زخم دياره مشتاق. يعني مايكروسوفت هەرچیەک بڵاو کاتەوە سۆنی بە یەک ترەیلەری God of War هەمووی بوونەکات بڕوا ناکەم بەخوا زانی چۆنە لەو ڕۆژۆی مایکرۆسۆفتەیە مایکرۆسۆفت بەچی ناسراوە دایمە خەڵک فانی تایبەتیەیە وەکو چۆن God of War فانی تایبەتیە God of War ماوەیە کە فانی تایبەتیە سەوسا کەی God of War نەموویم بووی کە یەکەم جار God of War دەرچوایە بەڵام کە یەکەم جار نەوەتەکان یاری هەیڵۆ دەرچوەزانی چەند هایپوو هەڵ لە بەردەم دوکان وشتا خەوت بەس بۆی هەیڵۆ دەست پێ یاری پێ بکە برە با بزانانی ئەم ئەمریکانە زۆر سەرشێتنە بەستمەوە نیە سەرشێتن بەڵام بەستمەوە یەکە بۆن یاری وشت دایوانە زۆر میمە هەنێکیانە ئیسە بۆنە فانی ستار وۆرز یا خۆدە و بابەتە ڤیاڕێ قاچقولیانە لەکوێ بۆ ئەوەی گلیچ وشت نەکا من قاچقولیان لایاوە بەڵام بەهەرحاڵ شتێکی موهیم دیارە بزانین خۆشە وەڵام جۆریارە ئەڵێی فاڵایم هەمیشە بێت چی من فاڵهایمە گرتومە زانن خۆش دیارە بەخوا مایکرۆسۆفت هەر هەیڵۆ و فۆرزایی هەیە تۆزێ فانی هەیە مایکرۆسۆفت قەرارە یاری تازە بڵاو کاتۆ یاری کە هەر نەکردیاوی یعنی دروست نەکردیاوی عیشتی تازە کە ئەتوانی بڵێ یەکەم جارە بڵاوەکرێت بۆیە مایکرۆسۆفت خەڵکای دەربارەی مایکرۆسۆفت ئەوەیە مەسەلەکە باو بوو VRیش VR Upload 2021 خۆشەویستان ئەوەش VR بوو Summer Games Festival. That's about all the summer sun in your tank for today, y'all. But thank you. See what I did there? Thank you so much for joining us for the Ubisoft Forward event. Now, IGN Summer Game continues tomorrow with tons more exciting E3 coverage, like the big showcase from Xbox and Bethesda. Now, this is actually going to be the first major event from Bethesda since they were purchased by Microsoft. So you're definitely going to want to tune in to join us to learn more about the future of franchises like بۆیە ئەڵێن کە گوایشتی زۆر تازەی پێیە مەسەلەکە ئەوەیە ئەڵێوی پلەیستیشن دەستلاو بامەگیان هاتمەوە مامەگەن کاکە ئیسماعیل بەخێربێوە دڵەکەم بڵێ وەڵام منیش پێم ناخۆشە
پێم خۆشە شتیت زەخم بڵاو بکاتەوە بۆ ئەوەی منافسە دروست بێت چاوەڕێکە بەس چاوەڕێکە بزان بیانی حەپەسیانە وەقوعی زۆر مەکە لە هەمان کاتە بەڵام چاوەڕێی شتی مویمیش بکە چاوەڕێی شتی مویمیش کە دایمە شتی مویم ئەگەری زۆرە وایە Or, you know what you can also do? You can just tune back in right here tomorrow, and we'll bring the fun straight to your face. Yeah. See you then. Thank you all so much for watching. زۆر سپاس هەمووتان بە تەماشاکردنان ئەوە بیان بێ ئەوە بوو ئافەرم متوانم بڵێم Gearbox لەگەڵ ئەپلۆد زۆر سپاس ئایزان بامەگیان هاتیتەوە بەخێربێ توش نەوێ لایڤەکە کۆتایی بێرین بۆ ئەم شەو تنێکە لایڤین بزانین 50 دقیقە ساعتێک و 40 دقیقە لایڤین هیچێکی ئۆتۆمان نییە پێشەوەی لایڤەکە کۆتایی پێبێرین بچینە سەری IGN بزانین مارەمەیە IGNیشیشی پێنەما ئیتریژ ئەمانە قساکەمانە درۆوەکەن لەگەڵ ڕێز و حرمەتمانە لەری ئاڤاتاریشمان بینی دوای لەوانێ دایبنێن بەجیا ئەڵێ بەخوا لە دوو یاری هیچی تری تیا نەبوو دوو یاری خراپی تیا نەبوو بەسەر بزانیمان کرد چی هەیە و چی نییە چی لە عاقارەیە و چ لە گۆڕایە ئاڤاتار ببینمان نیو دا گەیم 2021 هەرارە شتی تازە بڵاوکەنەوە شتی تازە بۆیە نازانین حالیان سکوێری نیکس بەیانە ئەوە هین بنووسین یەک لە حەزە بنووسین ناوی چییە E3 2021 سکێجوەڵ بزانین تەواو بوو با گۆرانێکی خۆشی لێ بدەین لەمان کاتیشە هەنێ سەریشت بکەین ئەمە بوزانیمان ئاڤاتارەوە هات هیچ بەڵام با بچینەڵێ 12 جوونی تا ئەو 15 هیچ schedule every event ئەمەشمان بینی سیانگزەی مانگەوایە ئەمڕۆ دوانگزەی مانگ بوون ئەمڕۆ دوانگزەی مانگ بوو ئەمە سیانگزەی مانگە سیانگزەی مانگ Xbox و بەثێسدا ئەوێتە سەعاتی AET کە کاتە سەعاتی تقریبان بزانی چەند بە کاتی کورسان بەست ئەمە 24 experiment to Baghdad یاخود بڵێم ئەربیل هەولێر ئەربیل تایم زانینە کاتە کاتی چەند کاتە چەند لە ڕای خواوە چەندی پێریشانیان کاتە نۆ کاتە هەشتی ئەوارە کاتە دەی شەو بۆ منە دڵنیا نیەم دەی شەو بکا بە دەقیقی یان نە بەڵام قابلم لاوە لێی دەمەمە هیچ سعاتی هەشتەکە هەشت بە کاتی کورسان ئایزان یانی هەشت بە کاتی کورسان پێشوەختێمە لایڤین بەڵام بەفەستاشێتە لایڤەوە با بزانین مە چی بوو لا ئێمە هەشتە بەڵێ یعنی هەشت لایڤین سکوێر نیکسیش هەر هەمان ڕۆژە کاتە سعاتی دوانگزە کات سعاتی دەی شەو پیاوێ مایکرۆسۆفت هەر 2 ساعتە یالوانی لە هەمان کاتە دەست پێ بکەن چاڵنجەکە زیاتر بکەن بۆی خەڵک لەمەوە بچێ بۆ ئەو مامە گیان ئەرێ باتڵفیلد 2042 کەی دەرەچێت بۆ پلەیستیشن 4 و PS5 مامە گیان ئینمان بڵاو کردوت و ڤیدۆمان بڵاو کردوەوە بچۆ بروسە خۆشە گەمەکە ئارێراو ئەنیە ئەچیتە یوتیوب یوتیوب بەزین چیەکەی هەچای خوایەتبانی خۆشە گەمەکە خۆشە گەمەکە نۆتیفیکیشن داگرە بۆی هەواڵوشتو لە دەست نەچێت کەشت بڵاوەکەینەوە ئەو ڤیدۆ کە دامان نیاوە ئاهای بینی پێش ڕڤیو وانوسیا باتڵفیلد 2042 ترێلەر هەموو شتێکی لەسەر یەشم
باسی لەسەرەکەم کە کەی بڵاوێتەوە دقیق کەی بڵاوێتەوە 22 ئۆکتۆبەری 2022 بڵاوێتەوە 22 مانگی 10 2021 ئەمساڵ بڵاوێتەوە بۆ هەرەمێن بۆیە دایمە لێرەوە نۆتیفیکیشن سبسکرایب بکەن نۆتیفیکیشن دابگرە ڕیکەرەوە بۆ ئەوەی هەواڵەکاتان لەدەست نەچێت من دوانزە کاتە چەند دوانزەی PM PTSD ئەوە ئەی ئێمە دوانزەی PM ئەگامە کاتێکی زۆرە نەوەڵاف و ئەمزانی هەمان کاتە دەکاتە سعاتی تەجدی ئەها ئەکسبۆکس بۆ یەکەوتەی منتیقەیەکی تری ئەمریکاوە هەڵە نەبم وایە سعاتی 19 ئەکا بۆ بڵێ وابیە ئەوە لەم لاوە سەیری شتێترەکەم بۆی بزان کەی نەکان بڵاو بێتەوە دەی سعاتی دەی عفۆن سعاتی کوانێ سعاتی دە وتمانە کات سعاتی هەشت وایە ئەکات سعاتی هەشت بە کاتی کوردستان سعاتی دوانزە بەڵام PM من لەوە تێناگەم PT هەمان کاتە بەڵام مە PM چۆن ئەبێ وابێ ئەکاتە سعاتی کاتە سعاتی 9 و 15 دقە وەڵا عەجایبە 9 و 15 دقە بەرحاڵ بۆ دوگان لایڤ ببین بەڵام بزانین چۆنە بێ ئەمە هەمووی نەکانن چواردەی مانگەوێتە ئیندی شەوکەیز بۆ و یاریانەی ئیندین تەیکتو لەوانەیە شتی زەخمی پێبێ بەڵام دڵنیا نیەم ئیتەندۆ فشەیە گەیمسپۆت هیچ مانە کانسڵ کراونە سۆمە هەرەمەوەمانن کە کانسڵ کراونەتەوە نەمانە چوون حالین عفو مانە تەواو بوونە لە ئێستاوە ئەو جیربۆکس بووم شەو بوو کە ڕڤیومان کرد دەری ئەمانە ماونەتۆ لەسەرەوە ستیم فێست و تەیکت و پیسی گەیمینشەوە کاتە سیانزەی مانگەویشە کاتە سعی دووی شەو دوانزە ئێمە وتمان چەندە دوانزە دوو سحاوەکەمە لە دوای یەک و سێ شتی زەخمە بەیانی کاتە سعاتی دوانزە و نیو بە کاتی کوردستان و لە ئەلحەبویبە بۆی ئەمسیانە خۆشەویستان ئەکسبۆکس سکوێرە نیکس ئەکسبۆکس و بێتەستانی لێکە لەگەڵ پیسی گەیبین شەو باشە ئەمە بیانی لەگەڵمان ڕایزان سعاتی هەفت و ئەو ناوە چینە لایڤۆ بۆیە ئەم برادەرە حەزەکە پەڕەسەلکە بێ ئەی هاوە ئەی هاوە باسی وەکەن لەم زانم چی ئیکسایتە دەبۆ تو بەیانی با گوێکیان لێ بگرین you know, video games like talk about this stuff. It is important to do so. And yeah, let's just keep having Anita's hotline and findyourwords.org, a great toolbox. It is actually a jam-packed show starting at 9:35 a.m. with 24 entertainment. Then 10 a.m. 24 entertainment زۆر مهم نییە هیچ Xbox و Square Enix و Xbox Bethesda لەگەڵ PC گەیمین زانین باسی چیەکە دەی Maybe it was a scenario around me, right? Like, I've watched that teaser trailer so much and have come up with all of these ideas about what it's about. And برام PS4 باشترە یان Xbox One بۆ گەیمپڵەی یاری بڵاوکەم ڕایتۆ گەیمپڵەی یاری ئەگەر هەر کاویان بسێنی تۆ پێویستە
شتێکی بچووک بسێنیەوە چی پێڵێن گازێکە بۆی ڕیکۆردی پێ بکەی بۆی بتوانی بە هیچ نەبێ بە فولیشتی ڕیکۆردی پێ بکەی فەرق ناکات وەڵای فەرق ناکات PS4 بەڵام PS4 ئەگەر PS4ی پرۆ هەبێ PS4ی پرۆ لە Xbox One باشترە Xbox One Series X هەبێ بڵێ X هەبێ لە PS4ی پرۆ باشترە بۆ هەنێ یاری بەڵام PS4 دایمە ئەکسکلوسیڤی لەگەڵایە لە ڕاستیە PS4ی باتەوە ئەو باسی هێلۆکە کە بەیانیەت زۆر ئیکسایتدم بۆ بەیانی بەڵام بەڕای من ئەگەر هەیە PS5 بسێنە PS5 بوویمە about a different Marvel game from Square maybe and so Square Enix ئەڵێ یاریەکی تر دروستەکا بۆ مارڤەڵ جەماعەتە بڵێ ڕاست بێ لێ ڕوومەر یعنی دەنگ و باس و قسە کوشتی وا هەیە ئێوە هۆستەکانی IGN ون لەو پشتەون هاتن ناوە چاو لێکە چیان لێک شوێنە نا Ladies and gentlemen, that's it for Preview Day here at E3 2021. We're back with you, of course, live at 8:45 a.m. Pacific tomorrow as we get ready for 24 Entertainment, Xbox, and so much more. We will see you then. For now, though, have a good night. دەست خۆش بای ئەویش E3 بوو ساعتی 5 ساعتی 6 ئەوان دەسەکەنە لایف لە ئەمریکاوە ئەم یاری فۆرتنایت دەکەی ئەیکەن ئەیکەین بەڵام ماوەیەکی زۆرە نەمکرۆ لە نەوەڵا نەمکردو ماوەیەکی زۆرە هەمووی درۆیە لە دوای PC وەڵا PC هەبێ و کارانە زۆر باسان نەکاتەوە بەڵام لە ڕۆژوا PC پارەی PC-یەکی باش لە ڕاستیا توانی زۆر شتی پێ بکەیت ئەخوا برام من بۆ یاری دەمەوێت من PS4 سلیم هەیە بەڵام بۆ من زەحمەتە یاری بە گرانی بکڕم من Xboxم دەوێت بۆ یاری بۆ لە یوتیوب شتێک یاری بڵاو دەکەمەوە یەگەروابێ Xbox دایمە یاری شتی هەرزانترە وەڵا Xboxەکە لە ڕوویەوە دەورەبینێ من پێما بوو باسیەوەکەی کە بۆ منە کامیان باشترە ئەگەر بۆ منە کامیان باشترە PS4 باشترە بەڵام Xboxی شتی خۆشتریە بۆ ئیسە بۆ منە بتەوێ فۆرزا بکەی ناتوانانی لە هی نابیکەی ناتوانانی لە PlayStation نابیکەی مەجبوری لە Xboxەوە بیکەی باشە خۆشەویستان ئەوە ڕۆژی یەکەمی E3 بوو هیوادارم بەدڵتان بێ ئەگەر هەر شتێکتان ماوە لە خزمەتتانم بینوسن هەر شتێکیشتان نەماوە ئەوە لەبیرتان نەچێ سبسکرایبی کەناڵی خۆشە گەمەکە بکەن لایکی لایڤەکە بکەن لایکی ڤیدیۆەکە بکەن دوایی ئەوێتە ڤیدیۆ لە لایڤەوە نابێنێ بێ بە ڤیدیۆ ئەگەر تازەش بۆ کەناڵی خۆشە گەمەکە سبسکرایبی کەناڵەکە تا لەبیر نەچێ ئەمێ وتمان بەڵام هەر لەبیرتان نەچێ شەرێکی بکەن دووبارە سوپاسدارەکەی ئەڵێ مرۆڤ دەتوانێت سکرین بکات Xbox One S و X دەتوانم گەیمپلەی ڕیکۆرد بکەم بەڵێ ئەتوانی بەڵام بە کوالێتێکی باش نەپێویست و بە ئەم برادەرێ ناوی چییە قورعان ناوەکەی لێ بچوە خواوەکی لە ڕیکۆردەر فۆر Xbox رەس حاوەکە ناوی چی بوو ها پێویستە بە جیازی یاوە ئەوە و جیازم لە بیر چوە ناوەکەی چی بوو جەماعەت دەتوانیا فلاشێکی لێ بدە یا جیازێکی وە فلاشێکی سیگیگا بایتی تقریبا ئەخوا ناوەکەی لە بیر چوە بەرحاڵ جیازێکی یاوەیە گەیم کاپچەر ئەلیگاتۆ گەیم کاپچەر جەماعەت ئەمە براکەم پێویست بە ئەمەیە ئای 1600 شتێکەوە پیاوێ فۆرکەیەکەیەتی دڵنیانێم تقریبا نزیکی چەند سەر و $50 حتمما دڵنیام پێویست بە ئەلیگاتۆ گەیم کاپچەر هەیە ئەم فول HDە بۆی بە 600 بین بکەی بۆی هیچ کێشەی ڕیکۆرد و شتی واو نەبێ پێویست بە شتێکی لەو بابەتەیە بۆیە لە ڕاستیە پارێکی زۆری تێچێ
بەڵام ئیتر ئەوەیە هەر کامیان و بێ توانین بەمە ڕیکۆردی بکەیت ئارەوەڵا کێشە نییە دڵەکەم کێشە نیە تیاگەم لێو بە هەر زوانێ قسە بکەیت ئەڵێ بەس مامە پیسی دوو لە ڕووی تۆ ئەوەنەی پیسی بەکاردێنێ بۆ ئاکسەیری ڕەزیدنت ئیڤڵت کرد چیان لێ کرد بوو کە وەڵا سەیرم نەکرد وایە ئاگەری زۆر زۆرە کورە وارزۆن دوو هۆکاری سەرەکی من بۆی وارزۆن ناکەم یەکێکیان ئەوەیە کە هاکەری تایی بەخوا ئەمڕۆ چوومە ناوە دەقەی یاریم کرد هاکەری زۆر زۆری تیا بووها بۆیە وارزۆن زۆر پیسە ئەرەوەڵا ئەیزان و خۆشەویستان هاتینە کۆتایی لایڤەکە لەویش ئیتری نائاساییە دڵەکەم ئاساییە من لاپتۆپ چیم هەبێت بۆ ئەلیگاتۆ ئەڵێ مامە دەبێت من لاپتۆپەکم هەبێت بۆ ئەلگاتۆ پێویست بە لاپتۆپ نییە بڕۆ ناکەم هەرتوانی ئۆتۆماتیکی بیگری بەڵام بەرحاڵ خۆشەویستان بۆ لایڤی ئەم شەومان بوو هیوادارم بەدڵتان بێ هەتاوەکو شەوێکی ترە تاوەکو کاتێکی ترە تاوەکو لایڤێکی ترە تاوەکو ساتێکی تر ئەگەڕێنەوە لاتانی ئینشاءڵڵا لە کەناڵی خۆشە گەمەکەوە سپاس لەگەڵمانە بوون بۆیە بەیانی لەبیرتان نەچێرە و کووتمان بەیانی لەبیرتان نەچێرە وتان دڵم مامە چۆن یاریم لەگەڵا بکەی لە بۆچی بۆ وارزۆن یاخود بۆچی یاریە هەر یاری هەبێت دوایی شتەکان دانم یاخود هەر چوونە ناوە وەرە ناوە بزانام ئەگەر توانی وەگەر و یاریەوە بۆ توانی لەگەڵمانە بیکە ئەگەرنەوە بوو هیچ بەڵام زۆربەی جار ئەتوانی لەگەڵمانوی وارزۆن بێ یاخود یاریەکی تر بێ توانم ئایدی وشت دابنێم لە کۆمنت وشتا توانین یەکسەر بێنە ناو وارزۆن باش داێنین چۆ سەری لایڤی پێشوو بکەینم دا ناوە کۆمنتی یەکێکە لایڤەکەوە لە وارزۆنمانە کرد کۆمنتەکان دام ناوە کە ئایدی وشتەکەم چییە توانی یەکسەر ئادم کەی لێەوە و ئەگەر یاریمان کرد لە لایڤ وشتا لە خزمەتام بۆیە ئایزان با لەوە زیاتر نەڕۆین خۆشم خۆم تێشەکەتم شەوێکی خۆش بۆم و لە یەک دەستان خۆشوێ لایکتان لەبیر نەچێ سبسکرایبتان لەبیر نەچێ تاوەکو کاتێکی تر تاوەکو ساتێکی تر ئەگەڕێنەوە لاتان بەخواتە دەسپێرم خواتان لەگەڵ لە ئەلکناڵ خۆشە گەمەکەوە باش بنون شەو خۆش. Bye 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 bye.